کوڕێک لێرەیە خەڵقی هندستان، ناوی فەیرۆزە لە تۆ بێ عەیان. 12 ساڵانە جوان و نازدارە و بۆ ساقیگەری لای شەهریارە و فۆڵاد کە وەختێ ئەمەی بیزەمجا ئیزنی دان دێوان گەڕانەوە دوا و چوونەوە بۆ لای ئیقباڵ شای سەروەر، عەرزیان کرد قسەی فۆڵادی بەدفەڕ. سبەینێ سوپای فۆڵادی بەدڕانگ لە پێشا دایان زوونە تەپڵی جەنگ. جوابیان دایەوە و سوپای ئیقباڵ شا و دەنگی تەپڵی شەڕ گەیشتە سەماوە. ئیقباڵ شا وتی ئەمیر ئەرسەلان ڕجات لێکەم مەبە دڵگران. تۆ ئەمڕۆ لە پشت سوپای پەریزاد تەماشا بکە ئازای فۆڵادێ، بزانە چۆنە دەست و مقامی، با چاک ببینی هەیبەت و سامی. لەپڕ فۆڵادی مەلعونی بێدین ڕووی کردە مەیدان زۆر بە قار و قین. وتی ئیقباڵ شا بەخێر بێی قوربان، ئەجەل تۆ هێنا بۆ عەرسەی مەیدان. خاکی وڵاتی لەعل و شار و سەفا و بە زەبری شمشێر من ئەیدەم بە باو. ئەگەر تۆ پیاوت هەیە بۆ مەیدان، با بێ و ببینێ مەعرەکەی شێران. سوڵتان ئەمرێکی ئەمری کرد دێوێکی خونخوار، چوو بۆ مەیدانی فۆڵادی غەدار. ناوی گوڵان بوو لە دەوری دنیایا و تا خەیاڵ بکە یازا بوو ئازا بوو. ڕۆیش بەرەو ڕووی فۆڵادی بەدکار، نارەتەی لێداوە کەوری بەهار. وتی بە فۆڵاد پیسی بێ ئیمان، ئێستا بینی تۆ جەنگی شێران. هەر کە ئەمەی 20 فۆڵادی غەدار، زوەڵی کێشا شمشێری ئاودار. دای لەسەر سەری دێو بە وێنەی خەیار، کردیە دوو پارچە لە مەیدانی کارێ. فۆڵادی زرێ وتی ئیقباڵ شا ئازایت بنێرە پیاوێکی ئازا. ئەمجا ئیقباڵ شا ئەمری فەرموو دێوێک کە گەورەی سوپا و لەشکر بوو، ڕۆیش بەرەو ڕووی فۆڵادی لەعین، نەعرەتەی لێدا وەک شێری غوڕین. پەلاماری دا فۆڵادی بەدکار، ئەو دێوەیشی کرد دەرحاڵەت و پار. خۆلاسای کەلام ئەو ڕۆژە هەروە دەدێو لە سوپای ئیقباڵ شا کوژرا و دەنگی ئاساییژی تەپڵی ئاسایی ژەنرام دیسان چوونەوە خێوەت شاه و ئەرسەلان. ئیقباڵ شا وتی ئەمیری زەمان نییە حەریفی فۆڵادی بەدگیان. بە قسەی من بکە ئەمیری سەروایار، با بڵێم دوو دێو ئازا و هونەرمایان زوو بدنێرنەوە بۆ وڵاتی ڕۆیم، با نەجاتت بێ لە دەست گەوری شۆم. ببی ڕستگار ئەمیری دانا و دەخیلم بڕۆت و حەقی خودا و ئەمیر ئەرسەلان وتی ئیقباڵ شا باوەڕم پێ بکە بە حەقی خودا و حەرام بێ لە من نگین و تۆمار تاکو فۆڵاد نەمکا خاکەسارێ. شاهم زۆر عەیبە بۆم شای سەروارێ کە جێت بهێڵم لە مەیدانی شارێ. قەسەم بە ئەبرۆی فەڕوخ لقای شایە و من ئەبێ لەگەڵ فۆڵادی گومڕایە و سبەینێ ئەبێ لە مەیدانی شارێ یا فۆڵاد بمکا بە شمشێر بێ سایارێ یاخۆ بە عەونی زاتی کردگارێ ئەبێ لەتی بکەم فۆڵادی غەدارێ. وەختی بەیانی لە سوپای کافەیارێ تەپڵی شەڕ ژەنرا گوێی دنیای کرکایارێ لەگەڵ ڕۆژهەڵات و سوپای خونخوایارێ بۆ مەیدانی شەڕ خرۆشان بەقایارێ. ڕاوەستانە پشت لەشکری خۆیان، ئەمیر ئەرسەلان وەک شێری ژیان کە تەماشای کرد پۆڵادی لەعین، ڕووی کردە مەیدان بە خشم و بەقین. نەعرەتەی لێدا وتی ئیقباڵ شا ماڵت وێران بێ لە دەوری دونیاوە ئەم ڕێگە چییە وا گرتووتە بایار بنێرە مەردێک وەکوو شێری نار. دەرحاڵ لە سوپا ئیقباڵ شای دلێر نەڕە دێوێکی وەکو سیاقیر ناوی ئەرقەلان یەجگار ئازا بوو بەرەو ڕووی فۆڵاد بۆ مەیدان زوو چۆیەوە شیرێکی لێدا فۆڵادی غەدار کردیە دوو پارچە بە وێنەی خەیارێ. خۆلاسەی کەلام ئەو ڕۆژە دیسان دەنەفەر سالا لە نەڕەدێوان بە دەستی فۆڵاد لە مەیدان کوژران تەپڵی ئاسایی ژەنرام دیسان ئاسایشیان کرە تاکو بەیان سبەینێ وەختێ کە خۆر بوو عەیان ئەمیر ئەرسەلان دلێری سەروەر هەڵیگر هەموو ئەسپابێکی شەڕێ وەک ڕۆستەمی زاڵ ڕۆی کشت ڕووی کردە مەیدان ئیقباڵ شا وتی دەخیل و ئامان ئەمڕۆش تۆ مەچۆ بۆ شەڕ بە قوربان ماڵی عالەمێ بانە بێ وێران لەنەکاو دیان فۆڵادی بەدگیان نەعرەتەی لێدا زوواتە مەیدان وتی مەعلوم بێ لە تۆ ئیقباڵ شا و سوێندم خواردووە بە لات و عوزا و هەموو لەشکر و سوپات بە یەک جار لە مەیدانەکەم مەملەت و پارێ گەر یەکە یەکە ناوێرن دێوان با بڵێن دوو دوو بۆم بێنە مەیدان لە نەڕە دێوان هیچ کەس نەوێرا و جواب بداتەوە بۆ مەیدان بڕوا و وەختێ ئەمەی 20 ئەمیر ئەرسەلان قەمچی دا لە ئەسپ ڕۆیشتە مەیدان. باسی کوژرانی دێوی فوڵاد بە دەستی ئەمیر ئەرسەلان. خۆی مات کردبوو لە سەر ماڵی زینە فوڵادی لەعین بەر بۆ پێکەنینە. وتی ئافەرین پادشای پەرینی ئەسپی بێ خاوەن بۆ شەڕ ئەنێری خۆی مات کردبوو لە ناو ماڵی زینە چاوی پێی نەکەوت فۆڵادی لەعینە لە پڕ لە سەر زین ڕاست بۆوە ئەمیری نارەتەی کێشا وەکوو نەڕەشێر هەموو بەندەنی هەموو بەدەنی فۆڵادی غەدار لەرزی لە نەعرەی ئەمیری سالار ئەرسەلان وتی فۆڵادی لەعین من حەریفی تۆم لە مەیدانی قین بە عەونی خودای تاکی جیهاندار دوو لەتت دەکەم هەر وەکوو خەیار فۆڵادی زرێ وتی ئەی جوان تۆ ناوت چییە لە دەوری زەمان؟ ئەمیر ئەرسەلان وتی ئەی مردار مەعلوم بێ لە تۆ سەگی بەرکردار من ئەرسەلانم کوڕی مەلیک شا و منم جەلادی فۆڵادی گومڕا و فۆڵادی زرێ وتی ئەی جوان ئەجەل بە پێی خۆت هێناتیە مەیدان کێشای شمشێری زومەڕد نیگار بردیە سەر سەری ئەمیری سالار ئەسەفی وەزیر لەگەڵ ئیقباڵ شا و زۆر پاڕانەوە لە قاپی خودا و ئەمجا ئەرسەلان میری سالار گرتی بەندی دەست فۆڵادی بغەدار لەگەڵ گۆشت و لەگەڵ گۆشت و پێستی دەستی ئازانا و شمشێری لێسان شێری زەمانا و دای لە تەوقی سەر فۆڵادی لەعین لە ژێر پێیەوە کەوتە سەر زەمین. ئەمجا ئیقباڵ شا دەرحاڵ ئەمری دا و زوو هجومیان کرد لەشکر و سوپا و تا وەختی عەسر سوپای بێ سەردار زۆر فیراریان کرد هەموو بە یەکجار. خێوەت و خەزنەی فۆڵادی گومڕاو ئەموو بە جارێ زوو تاڵان کراو. کە گەڕایەوە ئەمیر ئەرسەلان بە دڕ و گەوهەر کرا زەڕەفشان. ئەمری دا ئەمجا ئیقباڵ شای والا و لاشەی فۆڵادم بۆ بێنن ئێستا و دێو چوون هاتنەوە وتیان بە سوڵتان نەماوە لاشەی فۆڵادی شەیتان. مەعلومە داکی فۆڵادی بێ دین لاشەی دزیوە لە مەیدانی قینە. داکی فۆڵادی مەلعونی مردار وا لە فا زوهرا و گرتوویە قەرارێ. ئەرسەلان پرسی فا زوهرە کوێیە و لێرە چەند جوورە لێرە چەند دوورە لە کامین جێیە و. ئیقباڵ شا وتی قەزات لێم کەوێ هیچ کەس ناتوانێ بچێتە ئەوێ. یەک ڕێگای هەیە لە قەڵاتەی سەنگ ئەبێ بۆی بڕۆی دلێری سەرهەنگ. مەعلوم بێ لە تۆ فەرق لقای شا و لەوێدا حەفسا شۆخی مە بێ هەمتا و چەند هەزار عیفریت ڕەفیقی فۆڵاد. لەوێ نۆبەچین ئەمیری ئازاودێ. ئەرسەلان وتی بە یەزدان قەستەم ئەبێ من بچم زوو ڕزگاری کەم. ئیقباڵ شا و شاه و ئەمیر ئەرسەلان لەگەڵ ئەسەف و جەمعی وەزیران. چوونە سەر تەختێک هەڵیان گردیەوە بەرزیان کردەوە ڕۆین بۆ ئاسمان. ڕۆیشتنە تا گەشتنە قەڵای سانگ لەوێ دابەزینم و بێدرانگ. تەماشایان کرد شاپوری سەروەر خۆی و لەشکری بوون بە بەر یەکسارێ. ئیقباڵ شای پەری لەگەڵ وەزیران هەموو بەربوونە شیوەن و گریان. بە ئیقباڵ شای وت ئەمیری سالار زوو ڕەوانەم کە شاهی تاجدار. سەفی وەزیری ئەمری کرد لە تەخت زوو بێنن دیوان بۆ شای جوان بەخت. عەسەف عەرزی کرد وتی بزانە هەر وەختێ چوویتە ئەم دەور و مکانە ئاگادارت بێ خوای بێ ئەمتا و لە لای ڕاستەوە ڕوو بکە سەحرا و بەڵکو زوو بگەی بەو سەگە قوربانێ. ئەمجا ئەرسەلان بەر بووە گریانێ وتی تکایە شای تاجدارێ تا دە ڕۆژ لێرە با بگرن قەرارێ. لەم دە ڕۆژەدا گەر نەهاتمە دواو وا بەختم یارا شاهی جەم کولاو. گەر نەهاتمەوە بە تەعجیل قوربان کاغەز بنووسە بۆ خواجە نەعمان. تا لە مردنم ببن ئاگادارێ بە تەمام نەبن خزم و کەس و کارێ. لە پاشان چوونە سەر ئەو بیرەی وا گەردن لە غێکیان بۆ ئەمیر فرێدا بوو. ئەمیر ئەرسەلان دانیش لەسەر تەخت دێوان ئەڕیان کرد بە تەعجیل و جەخێد. زوو بەستیانەوە دوو چاوی ئەمیری تەختیان بردە ناو تەختیان بردە خوار دێوان بۆ ناو بیرێ. هێندە بۆنی پیس لە ناو بیرە هات ئەمیر ئەرسەلان بێهۆش کەوت بوو مادێ. کە هاتە هۆش خۆی دیوا لە سەحرا و سەحرایەکی خۆش پڕگوڵ و لە گیا و دێوەکان وتیان ئەمیر ئەرسەلان باقی فازهرامەیە قوربان. ئێمە ناتوانین ئیتر لە مەولا و لە خزمەت تابین ئەمیری دانا و دێوەکان ڕۆین ئەمیر ئەرسەلان وتی ڕووی کردە سەحرا وەک شێری ژیان. پێنج شەو و پێنج ڕۆژ ڕۆ ئەمیری دانا ڕۆیشت عاقبەت نانی پێنەما و ڕۆژی شەشەمین سەیری کردکەوە قەڵایەکی بەرز لە دوور دیاری دا و ڕۆیش سەیری کرد ئەترافی قەڵا هەمووی خەندەقا هیچ نییە ڕێگا و لەو دیو قەڵاکە کانی و ئاوێ بوو بە سەرکانیەکە ئەرسەلان زوو چوو ئاوی خواردەوە لە دڵی خۆیدا بوو. وتی ئەم دەشتە وتی ئەم دەشتە دێوی زۆر دێوی زۆرە چاکەوە بوو. خۆم بشارمەوە بانەبم دووچارێ دەستی نەکەومە دەستی دێوی نابەکارێ. درەختێکی بەرز لە وەترافە بوو، ئەرسەلان هەڵسا و سەر درەخت چوو. بە لق و پۆپی خۆی کن بوو پەنهان، دە و دوانزەی مانگ بوو بە ئەمری یەزدان. لە نیوەی شەودا ئەمیری سالار گوێی لێ بوو یەکێک وا ئەگری بە زار. سەگێکی ڕەشیش هاتە سەر کانی، ئەگریای گوت بە دڵگرانی. ماڵت وێران بێ چەرخی کەج ڕەفتار، بۆ جوات لێ کردم لە ڕووی ڕۆزگار. بۆ جوات لێ کردم ئەمیر ئەرسەلان، یاخوا لە خوێنی خۆتا بیخەڵتان. نازانم لە کوێ تۆ سەرگەردانی، چیت لێ هاتووە لە کامەکانی. گەر دەستم کەوی منت کەم چارە و دەر سەعادەت دەم زوو لە سێدارە و. ئارسەلان وتی هاوار ئەی خوا ئەم سەگە بۆچی وا ناوم ئەبا و. وەختی بەیانی سەگی ڕووسیا و بە ڕێگەی خۆیدا گەڕایەوە دوا و. ئەمجا هاتە گوێی دەنگێکی حەزین ئەگریا بە کوڵ ئەیکرد زاری و شین. دی کە ڕەش پۆشێ ئەوا دیاری دا وەک مانگی 14 گۆنایە درەوشابوو. هاواری ئەکرد ئەگریا زار زار ئەیگوت ئەی بێداد ئەی چەرخی غەددارێ. تاکەی بنۆشم من زوو خاو دەر تاکەی بکێشم من هەناسەی سارد. یاخۆ ئەرسەلان دلێری سالار سایەت بەرز بێ لە ڕووی ڕۆزگارێ. لە چی جێگایە تۆ ئەکەی سەیران یاخۆ لە کام لاوێڕی و سەرگەردان. هەرکە ئەمەی بیست ئەمیر ئەرسەلان وتی ئەی خوای گەورەی لامەکان. ئەم ژناوە من ئەناسێ کێیە بوو بۆچی ڕەش پۆشە و خەڵقی کام جێیە بوو. لە وەختی عەسرا ژنەکە هەڵسا لە ڕێی خۆیەوە گەڕایەوە دوا بوو. کرد لە چاو گوم بوو ئەمیری سالار لە درەختەکام جاتە خوارێ. شەوی دووەمین دیسان وەک پێشوو ئەمیر ئەرسەلان بۆ سەر درەخت چوو بوو. سەیری کرد کەوا سەگەکە دیسان بە هاوار هاوار بە ناڵە و گریان. هات گلەیی کرد زۆر لە ئاسمان جوێنی زۆری دا بە شارسەلان. لە پاش مدەتێ گەڕایەوە دوا و ئەمیر ئەرسەلان زۆر سەری سوڕما بوو. لە پاش سەعاتێ سەیری کرد ئەمیر ژنەکەش وا هات عاجز و زویر. بەربووە شیوەن ناڵین و گریان ئەپاڕایەوە زوو بێ دەرسەلان. لە پاش سەعاتێ ژنەکە هەڵسا وەک شەوی پێشوو گەڕایەوە دوا بوو. ئەمجا ئەرسەلان وتی هەزار شەو گەر لێرە ببم بێ خۆراک و خاو. غەیری سەگ و ژن هیچ شتێ نییە مەعلومیش نابێ لامەمە چییە و. وا چاکە لە شوێن ژنەدا بڕۆم چونکە دوعای خێر هەرەکا لە بۆم. ڕۆیشتنی ئەمیر ئەرسەلان بە شوێن مەنزەرە بانوو و کوژرانی قەممەری وەزیر. هاتە خوارەوە لە سەر دار ئەمیر چووە شوێن ژنا وەکو شێری دلێرێ. بە توند و تیژی ڕۆی بەڕێدا و دی لە دوور باخێک دیاری دا لە سەحرا و چووە ناو باخەکە ژن بە دەست و بەر قاپی باخەکەی لەو دیو مەحکەم کرد. ئەرسەلانە هەتا شەو هات بەسەردا مەغریب کەمەندی بۆ سەربان هەڵدا. چووە خوارەوە بۆ ناو باخ ئەمیری تەلارێکی دی جوان و بێنەزیرێ. لە هۆدەیەکدا چرایە دیار بوو بە دەرگاکەوە پەردەی زەڕکار بوو. پەردەی بڵند کرد لەو دیو دەرگا سەیری کردەوە دوو حۆری لیقا بوو. دانیشتون هەردووکیان مات و مکەدار لیباسی ڕەشیان پۆشیوە لەبار. یەکێ لەو دوانای ناڵان زار زار بۆ شار سەلانەرەی کرد هاوار. یەکێکیانەی گوت ئەی خوشکی نازدار ڕجایە مەکا شیوەن و هاوار. سوێندت بۆ خۆم بە خودا یەکبار بەم زوانە بێت دلێری سەروار. بەڵام ئەترسم کە هات ئەرسەلان تووشی بێ سەگی مەلعونی بەدگیان. وەختێ ئەمەی 20 ئەمیری سالار چووە ژوورەوە بۆ قەسری زەرکارێ. کە ئەرسەلانی دی جا ژنەکان خەریک بوو بکەن هاوار و فوخانێ. ئەمیر پێی گوتن بۆچ ئەکەن فوغان بزانن ئەمن ئێ بزانن ئێوە منم ئەرسەلان. کە ئەمەیان دی هەردووکیان دەرحاڵ کە هاتنە دە کەوتنە دەست و پێی میری باکەماڵ. داریش لەلایان ئەمیری دانا وتی توخوا پێم بڵێن ئەمجا و ڕازی دەروونتان بۆم بکەن بەیان بۆچی وا ئەکەن شیون و گریان. ژنەکان وتیان جارێ ئەی ئەمیر تۆ زۆر برسیتە با ئێمە بتکەین تێرێ. لە پاشان حاڵی خۆمان بێ درۆ و بەبێ زیاد و کەمەکەین عەرزی تۆ. هێنایان دەرحاڵ تەعام و کەباب لەگەڵ میوەی جوان شەرابی نایاب. ئەمیری ئەرسەلان کردی نۆشی گیان ئەمجا لە پاشان وتی ژنێکیان مەعلوم لە تۆ مەعلوم بێ ئەمیری جەمجا مەنزەرە بانوم ژنی خازین شا و خازین شای مێردم مەشهوری عام بوو خاوەنی تەخت و تاج دارای وسام بوو. لە دنیا وەختێ دەرچوو شاپور شا بوو کە کوڕی من بوو لە جێی خودان درابوو. ئەو شاپورەیە کە دیوتە بە چاو کردوویە بە بەرد کافری بەدناو. فەڵادی لەعین کافری گومڕاز پاوسالار بوو لە لای خازین شا بوو. هەوای سەڵتەنەت کەوتبووە سەری زوو تەکبیری کرد لەگەڵ مادەری. قاعیدە وایە لامان کە ئێستا هەر کەسێکەوە بوو بە پادشا بوو. ئەی بەینە باخی فازوهرە ئەمجایا و تاجی سوڵتانی ئەکەین بە سەریایا و بەو قاعیدەیە شازادە شاپورێ ڕۆیشتە دەرێ شەهانە و دەستۆرێ. فرسەتی زانی فۆڵادی مەلعون بە سحر و جادو بە مەکر و ئەفسون. خۆی و لەشکری هەموو کرد بە سانگ بوو بە پادشا کافری بەدڕەنگ. منی گرد بە زۆر بۆ ئێرەی هێنام حەزم لێ ئەکا مەلعونی کەم فایام. منیش ڕێی هیچم نەدا سێ ساڵە و لە دەست ئەو سەگا و قاتم تاڵە و ساڵێک لەمەو پێشم کچە هێنا و زۆری لێ کردم کافری گومڕایە و وتی ئەم کچە گەر بۆم بکەی ڕام سوێندت بۆ خۆم بە بتوەسنایام. حەقم نامێنێ ئیتر لەسەر تۆیە و بەرەڵا دەکەم زوو بۆ خۆت بڕۆیە و لەم کچەم پرسی خەڵقی کام شاری بەدەستی فۆڵاد بۆچ گرفتاری. وتی مەشهورە لە دەوری ئەیام ناوم گەوەر تاج کچی لە عەلشام. باوکم منی دا بە مەلەک فەیرۆز کوڕی مەلیک شای پەری دڵە فرۆزێ. باوکم منی دا بە مەلەک فەیرۆز کوڕی ئیقباڵ شای پەری دڵە فرۆزێ. شەوی زاوایی مەلعونی غەدار برینداری کرد فەیرۆزی ئەژار. منی گردی منیشی گرت و کردومی ئەسیری هێناومێ ئێرە کافری بێ پیرە. ئەم کچە شەش مانگ ئارامی نەبوو گەلێ خەریک بوو هەڕامی نەبوو. عاقبەت ڕۆژێ ڕجای زۆر لێ کردم ڕجای زۆر لێم کردی گەوەر تاج پێکێ شەرابی بۆ بردە. زۆری پێخۆش بوو فۆڵاد دەست و بر بە خۆشی دەستی بە باخەڵیا کرد. گردن لەغێکی جوانی شاهانە بوو کە عیبارەت بوو لە دوانزە دانا بوو. گەوهەر و لە عەلزوو دەریێنا وتی بۆ تۆ بێشۆخی ماسیما بوو. ئەو گردن لە غەم ناسیەوە زوو ئەسەفی وەزیر لەمنی سەند بوو. تەلیسم بەندی کردبوو ئەوسا بۆ فەرڕوخ لیقای کچی پەترۆس شا بوو. پێم وت لە کوێت بوو ئەم ئەمە ئەی سالار وتی من ڕۆژێ چووم بۆ شکارە. سەیرکم سەیرم کرد پیاوێ لە ڕێ تووشم بوو کچێکی شۆخ و جوانی لەگەڵ بوو. وتم ئێوە کێن خەڵقی کام شارن؟ جنین ئینسانن یا پەریوارن؟ پیاوەکە وتی قەمەرم ناوە بۆ ئەم نازدارە حاڵم شێواوە و کچی پەترۆس شای فەرەنگ مەوایە و مەشهورە ناوی فەرخ لقایە و ئەرسەلان کوڕی مەلیک شاهی ڕۆم هاتۆتە فەرەنگ هەرزەی بەدی شۆم عاشقی بووە وا منی ژەستا و فڕاندم بۆ خۆم زوو فەرخ لقا و وەختێ ئەمەی 20 لە قەمەر دەرحاڵ بە سحر و ئەفسون کردی بە گەماڵێ. مەنزەرە بانو وتی لە پاشان فۆڵادم بیسکەوە ئەرسەلان. دێتە ئەم جێیا و منی شەموشا و بۆ بن ئەو دارە ئەهاتم بەدایە و وەختێ کە هاتی بەردت خستە بیر ناوی خۆتت گوت ئەمیری دلێر. گەردن لەغەکەم بۆ هاویشتیە دار لە پاشان کە تۆ لە مەدانی شار. کوشتت فۆڵادی مەلعونی بێدین داکی فۆڵادی هادزی لەعنە عەرسەی قین. کاکی فۆڵادیش وتی ئەرسەلان محەقەق ڕۆژێ خۆی دێ بۆ لامان. کوشتت فۆڵادی مەلعونی بێدین داکی هادزی لەناو عەرسەی قین. داکی فۆڵادی وتی ئەرسەلان محەقەق ڕۆژێ خۆی دێ بۆ لامان. الحەمدوللە وەدەستی قەمار نەبوویت گرفتار ئەمیری سەروار. ئەرسەلان وتی بە خوددا یەکبار ڕاستم پێ بڵێ لەکوێ قەمار. وتیان ئەو سەگەی کە دێت قەمەرە و مەلعون و غەدار بەدوو بێفەرا و هەرکە ئەمەی بیز ئەمیر ئەرسەلان وتی ئەی نازدار سەروی خەرامان. با منیش بیڵێم ڕازی دەروونم زانە کە چۆن زویر و زەبوونم. چیم بەسەردا هاتبوو دەرزەمان هەرچی بەسەردا هاتبوو دەرزەمان. بۆی گێڕایەوە ئەمیر ئەرسەلان. ئەو شەوە ئەمیر لەوێ کردی خاو کە وەختێ ڕۆژ بوو دلێرینی کرا و زوو ڕۆیی چوو بۆ لای ئەو درەخەیە چووە سەردارەکە بە تاجیل و جەخت. لە نیوەی شەودا و دیسەگی مردارێ بەتاو هاتە تا گەیشتە لای دارێ. شەوێ ناڵاندی تاکو بەیانی کە گەڕایەوە شاهی تورانی. ڕۆیش بە دوایە ڕۆی بە دوویا سەگی نابەکار گەیشتە غارێک ڕۆیشتە ناو غارێ. پیرێژنێکی پیسی کۆنە ساڵ لە غاراتە دەرسیا وەک زوو خاڵە. بە قەمچێکی زۆر لە سەگی داوە بە قەمچێکی زۆر دای لە سەگی مردار وتی ئەی قەمەر بەڵای نابەکارێ. بۆچی بە درۆ تۆ ئەکەی زاری هەرە ناڵێنی بەبێ قەراری. سەگەکە وتی بەسەری فۆڵادەیە ئەمڕۆ تا سبەی دڵە دەبێ شایادێ. ئەمین بەکە بێت ئەمیر ئەرسەلایان دەرحاڵ بۆ دەگرم مەبە دڵگرانە. ئەرسەلان کەدی پیرێژن یەکجارە بەهێزە و تینازایە و زۆردارە. لە جێ قەمچەکەی لە سەگیەدا بوو خوێنی گەژ وەکو فوارە لە قوڵا بوو. ناوی خوای بیر ئەمیر ئەرسەلان شمشێری کێشا و پەلاماری دان. لەناو دای لەناو قەدی سەگی نابەکار بوو بە دوو پارچار وەکو خەیار. ئەرسەلان کەدی وا لاشەی قەمار زوو لە پێستی سەگەواتە دارێ. پیرێژنەکە وتی ئەرسەلان ئافەرین بۆ تۆ دلێری دەوران. ئەمیر ئەرسەلان زۆر سەری زوڕما بوو وتی پیرێژن پێم بڵێ تو خوا بوو. تۆ چۆن ئەم ناسی چلۆنە زانی من ئەرسەلانم ئەی پیری فانی. وتی ئەی ڕۆڵە لە داکی فۆڵاد بیسومە کا بە داد و فەریاد. پێی وتم پێی وتم کەوا قەمەری لەعین ئەکوژرێ بە دەستی ئەرسەلان یەقین. بۆیە ئەزانم تۆ ئەرسەلانی کوڕی مەلیک شایم شای تورانی. ئەمجا ئەرسەلان وتی دایە گیان لە کوێیە داکی فۆڵادی بەدگیان؟ جوابی دایەوە وتی بە قوربان فیراری کردوە بۆ شاری جین بۆ شاری جان. وا لە وڵاتی جانی بنی جان پەنای بردووە بۆ شای جنیان. کە لەشکر بێنێ بۆ مەیدانی جەنگ ڕووی دنیا بکات لێت بە شەوە زەنگ. ئەمجا ئەرسەلان وتی دایە گیان بۆچی دوور لە من وەستاوی قوربان؟ قوربان فیراری کردووە بۆ شاری جان. وا لە وڵاتی جانی بنی جان پەنای بردووە بۆ شای جنیان. کە لەشکر بێنێ بۆ مەیدانی جەنگ ڕووی دنیا لە تۆ بکا بە شەوە زەنگ. ئەمجا ئەرسەلان وتی دایە گیان بۆچی دوور لە من وەستاوی قوربان؟ وەرە پێشەوە بکەین گفت و گۆ. ئەمیر ئەرسەلان وتی ئەترسم لە تۆ. وتی ئەم ئەی ئەمیر ئەترسم لە تۆ. ئەمیر شمشێری خستەوە کێلان سوێندی خوار وتی بە حەقی یەزدان. زەرەر نابینی تۆم لێ زەرەر نابینی تۆ لێم بزانە وەرە لاما پیری زەمانە. پێم بڵێ لاشەی فۆڵادی مردار ئێستا لە کوێیە بۆم بکەی زارێ؟ وتی لای منە دلێری ناودار پیرێژن دەرحا ڕۆیشتە ناو غارێ. لە پاس سەعاتێ سەیری کرد ئەوە لاشەی فۆڵادی زرەی دەرهێنا وتی ئەی ئەمیر قەستەم بە خودا ئاواتە خواز بووم کە من لە دنیا و بە چاو بیبینم ئەمیر ئەرسەلان بیکەم بە فیدای ڕۆح و ماڵ و گیان. هەڵسە تۆ ئەمجا دلێری سەروەر ڕایکێشە لاشەی قەمەری بێفەڕ. منیش هەڵەگرم بۆت لاشەی فۆڵاد هەتا مەلەکە زوو بکەین ئازادێ. دەرسە ئادەمی لە جێی خۆی هەڵسا و لاشەی قەمەری سەگی ڕاکێشا و هەڵیگر لاشەی فۆڵاد پیرێژن هەردوو بە جووتا بە پێ ڕۆیشتن. وەختێ گەیشتنە بەردەمی قەڵا پیرێژنی پیرێژن ڕۆیشت سێ شووشە هێنا و وتی ئەی ئەمیر هەڵسە بە خەنجەر سەریان لەت بکە مێشکیان بێنە دارە. منیش وا ئەچم دارت بۆ دێنم هەردوو لاشەکە جاسوتێنم. ئەوسا ئەبینین دەروازەی قەڵا و پیرێژر ڕۆیشت ئەمیری دانا و مێشکی هەردووکی دەرێنانم جا و خستیە ناو شووشەکان لای خۆی داینا و داکی فۆڵادیش گەڕایەوە زوو بارێداری وشکی بە شانەوە بوو. بە دڵی خەمبار پڕ لە دەردەوە بوو دایناگەکیش خۆشی کردەوە بوو. لاشەی فۆڵاد و قەمەری غەددار هەردووکی هەڵگر خستیە ناو غارێ کە بۆ چڕووکیان گەیشتە قەڵا دەروازەی قەڵا دەرحاڵ دیاریدا. سەیری کرد کەوا باغەکی خۆشە پڕ لە گوڵ و لالە وەنەوشە. لە پاشان ئاگر کە کوژایەوە خۆڵەمێشەکەی گەلێک دایەوە بوو. ئەو خۆڵەمێشەی لێیان کەوتبوو بوو. هەڵی گرخستیە ناو شووشەیەک زوو بوو. دایەوە دەست ئەمیر وتی ئەرسەلان بچۆ بۆ ناو باخ ئەبی شادومان. تۆ سەیری قەسر و باخ بکە تا من بچم بۆت بێنم چەند چەپکەیە گیا بوو. مەڵحەم دروست کەین بۆ مەلەک فەیرۆز بۆ شەمس کەوا ناڵم بە سۆز. پیرێژن هەڵسا ڕۆیش هەر وەک با بوو لە پاش سەعاتێ چەپکەی چەپکەیە گیای هێنا بوو. ئەمجا داپیرە خۆی کرد بە دەلیل ڕۆیشتن بۆ ناو باخ بە تەعجیل. قەڵایەکی تر دیسان دیاری دا کە ئەویش دەرگای دیار نەبوو ئەسلا بوو. پیرەژن وتی کە ئەم قەڵایە بوو پڕ لە گەوهەر و دوڕ یەکتایە بوو. لازمە دایکی فۆڵادی سەکسار بکوژرێ ئەویش بسووتێ بە نارێ. خۆڵەمێشێکەی خۆڵەمێشەکەی ئەویش ئەزانم تێکەڵاو بکرێ لەگەڵ ئەمانە و بکرێتە ناو ئاو ساف بێ ئەوسا و تۆ بیڕژێنە لە دەوری قەڵا و ئاشکرا ئەبێ دەروازەی قەڵا ئەمجا بۆ دێنم من فەڕوخ ڕیقا و خۆلاسەی کەلام چوونە سەر تەلار ئەمیر ئەرسەلان دلێری سالار ئیسراحەتی کرد لەسەر تەختی زەر پیرێژنی پیسی مەلعونی بێ فەڕ مەڵحەمی دروست کرد و بۆی دانا وتی ڕۆحەکەم ئەمیری دانا مەڵحەمی زامی زومەڕەد نیگار ئەمەیە بۆ شاه فەیرۆزی سالار. خۆڵەمێشەکەی فۆڵادی و قەمەر قایم کە تۆ بۆ شاپوری سەروارێ لە پاشان ئەمیری وتی تو خودا بڕۆ بۆم بێناز و فەرغلی خاو چووە دەرەوە مەلعونی مردار هەتا سەعاتێ کردی ئینتیزار سەیری کرد ئەوە ئەمیر ئەرسەلانەوە پەیدا بوو مەلەکەی دەوران. ئەرسەلان هەڵسا بە دڵێکی خۆش فەڕوخ لیقای شای زۆر گرتە باژێ یەکتریان ماچ کرد ئەمیر ئەرسەلان وتی فیدات بم مەلەکە قوربان نازانی کە چیم بەسەردا هات پاش تۆ بوو ئەگەر بزانی نەو نەمامی نۆیە بوو. تەعەجوبەکەی ئەڵێی درۆیە ئەرسەلانە ماکەی شێوەی تۆیە بوو هەموو ئەحواڵی بەجارێ یەکسەر گێڕایەوە بۆ شۆخی نازپەروەرێ مەلەکە ئەمجا وتی تو قورعان بۆم بگێڕەوە باش بیکە بەیانێ چۆن چۆن فۆڵادت کوشت پاڵەوانی وا مانەندی نەبوو لە دەوری دنیا ئەمیر ئەرسەلان بەر بۆ پێکەنین وتی گیانەکەم لە مەیدانی قین بە عەشقی ئەبرۆی نیگای سەرمەست نەوعە شمشێرم دەرێنا لە دەست دام لەسەر سەری فۆڵادی غەدار بوو بە دوو پارچەر وەکو خەیار مەلەکە وتی ئەو شمشێرە کوا نیشانم بدات و حەقی خودا کە ئەو شمشێرە مەشهورە لە عام زۆرەی ئەترسن شاهانی ئەیام. ئەمیر ئەرسەلان بێ ترس و خەیاڵ شیری کردەوە لە کەمەر دەرحاڵ دای بە مەلەکە سەیری کرد کەوا کتوپڕ ڕەنگی مەلەکە گۆڕا هەر کە ئەمەی 20 ئەمیری سەروەر ئاهێکی ساردی کێشا لە جگەر مەلەکە ئەمجا شمشێری کێشا دای لەسەر سەری ئەمیری دانا و بە زەبری شمشێر کردی بریندار کەوتە سەر زەمین ئەمیری سالار بە ئاه و ناڵا بە شین و دەردەوە بوو لە پاس سەعاتێ چاوی کردەوە بوو دیکەوا شاهێ لەگەڵ چەند وەزیر دانیشتون لە لای عاجز و زویر لە وەزیرەکان یەکێکیان هەڵسا وتی بپرسە تۆ لە تۆ لێی پادشا بەڵکو کە لە دایکی فۆڵادی بەدیان مەڵحەمی زامی دابێ پێی قوربان. سوڵتان لێی پرسی ئەمیری دانا وتی پێمە مەڵحەم وا لە باخەڵما و ئەمجا مەڵحەمیان دەرحاڵ دەرێنا نایەن لە زامی بە ئەمری خودا شا ساڕێژ بوو زامی هەڵسایە سەر پیان. ڕاوەستا ئەمیر لە خزمەت سوڵتان. پادشا وتی ڕۆڵە ئەم شارە ناوی بەیڵایە لە عالەم دیارایە. مەنزەرە بانوم کچی مەنزەرە بانوی کچم ئەی جوان خەبەری بۆم نارد وتی ئەرسەلان هاتۆتە لامان بابە گیان ئامان ئاگاداری بن لە سەگی بەد گیان منیش چوار دێوم لە نەڕە دێوان زوو نارد بە شوێن تا دلێری دەوران داکی فۆڵادی مەلعونی بەدکار تۆی وا کردبوو بە شمشێر زامدار جا هەڵیان گرت و دێوەکان بەشان تۆیان هێنایە و ئێرە بۆ لامان. ئەرسەلان وتی تکایە قوربان ئەمر بفەرموو بەنەڕە دێوان بمبەن بۆ خزمەت ئیقباڵ شای سەروەر تەختێ ئەزانم ئێستا ئاماتە مکەدار سوڵتان ئەمری کرد زوو نەڕە دێوان تەختێکی زێڕیان هێنا دەرزەمان. شا ڕوخشا و ئەمیر سواری تەخت بوون، دێوان هەڵیان گر بۆ ئاسمان چوون. ڕۆیشتن چوونە وەرد و ئیقباڵ شا و دابەزین ڕوویان کردە بارەگا و ئیقباڵ شا لەگەڵ ئەسەفی وەزیر دەستیان کردە مل ئەمیری دلێر. تەوازیعیان کرد زۆ بۆ شاڕوخ شا و ئیقباڵ شا وتی ئەمیری دانا و بۆم بگێڕەوە توخوا ماجەرا چیت بەسەردات پەتیارەی گومڕایە. ئەرسەلان هەمووی عەرز کرد ئەمجا دایە دەست ئەسەف مەڵحەم و دەوایە. ڕۆیشتن بۆ لای شەمسی نامدارێ نەیان نایان لە زامی زمڕد نیگارە. ئەو شەوە نووستن ئەو شەوە نووستن ئەو شەوە نووستن سبەینێ هەڵسان پادشاکان و هەموو وەزیران زوو چوونە دیوان شەمسی بێمتا و لەگەڵ ئەسەفی و وەزیری دانا و بە کەیف و خۆشی ڕۆیشتنە دیوان ماچیان کرد دەستی ئەمیر ئەرسەلان. ئەرسەلان وتی، ئەی شەمسی سالار مژدە بێ کوشتم قەمەری غەدارێ. مەڵحەمەکەیان سپار بە وەزیرە بچم بچێ بۆ سەفا تا بێتە خیرە زوو بکا دەوای شازادەی نازدارێ. مەڵحەمی زوو برد بۆ وەزیری وشیارێ. ئەمجا ئەرسەلان وتی ئیقباڵ شا زۆر زوو بنێرە چەند دێوێگە تاو بۆم سۆراغ بکەن بگەڕێنەوە دواو جێگای لە کوێیە پەتیارەی گومڕاو چەند دێوێکیان ئاو لە نەرە دێوان لە پاش چەند ڕۆژێ هاتنەوە وتیان گەڕاین چوارتاقی نەبی سولەیمان لە سەدی بلور تا تاریکستان نەمان دۆزیەوە مەلعونی مردار نازانین لە چی جێگایە گرتوویە قەرارێ یەکێ لە دێوان کە دوا کەوتبوو سەیران کرەوە لە پڕ پەیدا بوو تەعزیمی کرد و وتی ئەی سوڵتان من سۆراغم کرد پەتیارەی بەدگیان. ئەوا لە شاری جانی بنی جان پەنای بردووە بۆ مەلەک بۆ مەلەک جان. ئەمیر ئەرسەلان دەرحاڵ ئەمری دا و جوانێ خوانێ گەوهەریان مژدانە پێدا و ئەرسەلان پرسی وتی ئیقباڵ شا ئەو شارە کوێیە پێم بڵێ ئێستا. عەرزی کرد کە جان توخمی شەیتانن. دوشمنی هەموو نەوع ئینسانان. شێرێکی ڕەشیان کردووە بە خوا پەرستن دێوانی گومڕا هەموویان جادوون بەدەن حیلە کار هەر ئەوەڵ سەعادە بی گرفتارێ شاهی ئەو شارە کە مەلەک جانە ناوی مەشهوری هەموو جیانە و کوڕی ئەو شاهە شوجاعە ناوی یەجگار غەدارە خۆی مەخە داوی هەر کە ئەمەی 20 ئەمیری سالار قاقا پێکەنی وتی شەهریار قەستەم بە زاتی خوای لامەکان مەلەک سوعبانی سەگ و مەلەک جان هەرگیز لە لای من وجودیان نییە ئەو خوێڕیانە قیمەتیان چییە پەنا بە زاتی حەزرەتی یەزدان هەر ئەبێ بچم بە حەقی قورعان. ئەمجا ئەمری کرد ئەسەف زوو هەڵسا و چوارنەڕە دێوی دەرنەحزێنا و ئەمیر ئەرسەلان ڕووی کردە سوڵتان وتی وەسیەت بێ ئەی شاهی جیهان گەر هەتا 20 ڕۆژ نەگەڕامەوە دوا تالعم یارە بە حەقی خودا. گەر نەهاتمەوە بنووسە بۆ ڕۆم با مردنی من لێیان بێ مەعلوم. لێ ئەمیر ئەرسەلان دانی لەسەر تەخت دێوان هەڵیان گرت بە تەعجیل و جەخت. ڕۆیشتنە حەوا تا ڕۆژ بوو ئاوا لەبەر کێوێکدا دابەزین ئەمجا عەرزیان کرد وتیان شێری زەمانە لێرە دانیشین زۆر برسیمانە بوو. دێو ڕۆیشتن زوو دەست و برد دوو ئاسکی جوانیان کوشتبوو لە هەردە کۆیان کردەوە کردیان بە کەباب تێری خوارد ئەمیر شەوێمانەوە دابەزی دێوانی دلێر سبەینێ دیسان چوونەوە حەوا هەڵیان گر بردیان ئەمیری دانا هەتاکو 5 ڕۆژ ڕۆیشتن. ڕۆیشتن دێوان گەیشتنە جێیەک وتیان ئەرسەلان ئێمە نازانین ئێمە نازانین ئیتر لەمەولا بێین لە خزمەتتا میری والا لەو دیو ئەو شاخە شارێک دیارە ئەوە جێی جادووی پیسی غەدارە. ئەمیر ئەرسەلان وتی بە دێوان ئێوە لەم شوێنە خۆ بکەن پەنهان گەر نەهاتمەوە تا دە ڕۆژە وسا و ئیتر بێ تەخیر بڕۆنەوە دوا و جوابی مردنم ببەن بۆ سوڵتان خۆلاسەی کەلام ئەمیر ئەرسەلان دوعاخوازی کرد لە دێوان وەک شێر چووە سەر کێوەکە میری دلێر سەیری کرد ئەو دیو کێوەکە دەشتا پڕ گوڵ و نەرگز وێنەی بەهەشتا و لە دوور دیاری دا شاری بنی جان کردی شوکرانەی خوای بێ مەکان یەک سەعات لە شار دوور باخێکی دی زۆر دڵی خۆش بوو ئەرسەلان وتی وا چاکە بچمە ناو ئەو باخە من ئیسراحەت بکەم تا وەختی نووستن. باسی ڕۆیشتنی ئەرسەلان بۆ ناو باخ و دیتنی مەهمونیر. بە دڵێکی خۆش بە دەماخی چاخ ئەرسەلان ڕۆیشت گەیشتە ناو باخ. بۆ سەیر و سەفا ئەگەر لەوێوە هات ئەرسەلان شا دەرحاڵ ئەیگرم ئەیخەمە زیندان خەبەریش ئەدەم بە وەزیرەکان هاتم بۆ ناو باخ بە ڕۆژ و بە شەو ئەبەدەن نیمە من خۆراک و خەو ئەپاڕامەوە لە قاپی یەزدان کە لێرەوە بێ دەمیر ئەرسەلان الحمدللە نەبووی گرفتار ڕاستی ئەمەیە ئەمیری سالار. هیچ خۆفن نەبێ و مەگرە بەهانا و ڕاستی خۆت بڵێ شێری زەمانە و جوابی دایەوە ئەمیر ئەرسەلان وتی بزانە ئەی شۆخی زەمان لە هیچ ناترسم من لە ڕووی دنیا بەڵام پێم بڵێ ئەی حۆری لیقا و قەڵای سەنگباران چەند لێرە دوورە و لازمە بڕۆم کارم زەرورە و لە تۆ مەعلوم بێ من ئەرسەلانم کوڕی مەلیک شای شای تورانم هەموو ئەحواڵی ڕابوردووی تەمام گێڕایەوە بۆ سەروی نەونەمام. بە منیر وتی ئەمیری سالار گیانم فیدات بێ مەبە دڵ ئازار نیو سەعات ڕێ قەڵای سەنگباران بەڵام بزانە بە حەقی یەزدان ئەگەر تۆ بچیت ئەبی پەرێشان یەجگار زەحمەتە هەمیشە قوربان ئەمە مەعلومە هەر کەسێ بچێ سەد هەنگاو دوور بێ بەرد باران ئەکرێ. زەنگیەک دێتە سەر قاپی قەڵا هەتا ناوقەی خۆیت بۆ دەرەخا سێ جار بانگەکا ئەڵێ هەرزەکار مەیە پێشەوە ئەبی گرفتار ئەبێ بە گورجی بچی بۆ قەڵا و غیرەت بنوێنی بخوێنی دوعا و. 40 هەنگاو دوور بیت ئەمجا دەرزەمان بەرداوێژێ بۆت هەر وەکو باران بێ ترس و بێ خۆف دەست بدە کەوان سەر سنگی زەنگی بکە بە نیشان تیرێکی لێبدا بیکوژە ئەوسا و زوو دەرەکەوێ دەروازەی قەڵا و خۆلاسەی کەلام ئەمیر ئەرسەلان ئەو شەوە لەوێ ما تاکو بەیان سبەینێ هەڵسا وتی بێ تەخیر ڕەوانەم بکە ئێستا ماه مونیر ماه مونیری زوو فەرادی بانگ کرد وتی ئەی فەراد زۆر بە دەست و برد تۆ بڕۆ لەگەڵ ئەمیر ئەرسەلان نیشانی بدە قەڵای بەردباران. ئەمیر و فەرهاد ڕۆیشتنە تا گەیشتنە جێیەک دیاری دا قەڵاوە. فەرهاد و فەرهاد عەرزی کرد وتی ئەی ئەرسەلان ئەوە قەڵایە خۆت بڕۆ قوربان. وتی بە فەرهاد ئەمیری دانا هەتاکوو دە ڕۆژ لێرە بە ئەوسا و گەر نەهاتمەوە ئەمجا بێ تەئخیر تۆ بچۆرەوە بۆ لای ماه مونیر. جوابی مردنم بنێرە بۆ ڕۆم تاکو بزانن لێیان بێ مەعلوم. باسی ڕۆیشتنی ئەمیر ئەرسەلان بۆ قەڵای بەرد باران. فەرهاد بەجێما ئەمیر ئەرسەلان ڕووی کردە قەڵا وەک شێری ژیان کە نزیک بۆوە ئەمیر لە قەڵا سەیری کرد کەوا زەنگی دیاری دا بانگی کرد وتی شێتی هەرزەکار مەیە پێشەوە ئەبی گرفتار. هەتا سێ دەفعە بانی کرد، هەتا سێ دەفعە زەنگی بانی کریش ڕاوەنەستا ڕۆیی دەست و برد، بەردێکی گەورەی بە قۆچەقانی زەنگی هاویشتی بۆی بە ئاسانی. ئەمیر ئەرسەلان خۆی گرتە کەنار، ئاگاداری کرد خوای کەرەمکار. خۆلاسە زەنگی بۆی هاویشت سێ بەرد، ئەمیر ئەرسەلان وەک شێری نەبەرد. نەگەڕایەوە هەر ڕۆیشت بە قار، زەنگی دەستی کرد بە نەعرە و هاوار. ئەی نەڕانەر وەک هەوری بەهاران، ئەی نەڕان وەکو هەوری بەهاران، بەربارانی کرد بە وێنەی باران. ئەمجا ئەرسەلان ناوی خوای برد، تیری خستە ناو کەوان دەست و برد. دای لە سەر سنگی زەنگی نابەکار، لنگا قوچی کرد خستیە خوار، لە حەسار کەوتە خوارێ. ئەمیر ئەرسەلان چووە بەر درگا و دی کە تاریکە ئەو دیوی قەڵا بوو. بە دڵی خەمبار زۆر ڕەنجوورەوە بوو، ناوی خوای برد چووە ژوورەوە بوو. چەند هەنگاوێ ڕۆیشت قاچ ترازا بوو، کەوتە ناو بیرێک ئەمیری دانا و بێهۆش کەوت بۆ خۆی ساتێ لە پاشان کە هاتەوە هۆش ئەمیر ئەرسەلان سەیری کرد تازە هەتاو کەوتووە وا لە دەشتێکدا قەڵا گوم بووە و مایەوە لەوێ بێ بێ نان و ئاو ڕۆیشت بەڕێدا زویر و پەشێو ئەی گوت خوایە تا کەی هەروا بم تا کەی من وێڵی چۆڵ و سەحرا بم ئەی گوت خوایە تا کەی هەروا بم تا کەی من وێڵی چۆڵ و سەحرا بم. حەو شەو و حەو ڕۆژ ئەمە کاری بوو ئیشی گریان و شین و زاری بوو. ڕۆژی هەشتەمین گەیە کۆسارێ چووە سەر کێوەکە دیاری دا غارێ. کە تەماشای کرد ئەمیر لە ناو غار عابیدێکی پیر گرتوویە قەرارێ. چوە ناو ژوورەکە عابیدی دانا کە چاوی پێی کەوت لەبەری هەڵسا و وتی ئەی جوان لە کوێوە هاتووی بۆچی وا وێڵی دەشت و سەحرا بووی؟ ڕۆژی هەشتەمین گەیە کۆسارێ چوە سەر کێوەکە دیاری داغارێ. کە تەماشای کرد وا لە ناوی غار عابیدێکی پیر گرتوویە قەرارێ. چوە ژوورەکە عابیدی دانا کە چاوی پێی کەوت لەبەری هەڵسا وتی ئەی جوان لە کوێوە هاتووی بۆچی وا وێڵی دەشت و سەحرا بووی؟ جوابی دایەوە و ئەمیر ئەرسەلان وتی لە قەڵا هاتووم بابە گیان. پیرەکە وتی، ئەمیری دانا، یاخوا بەخێر بێی کوڕی مەلیک شا. بە ناونیشانی نەبی سولەیمان بیستوومە کەوا ئەمیر ئەرسەلان لە ڕێگای قەڵا دێتە ئێراونا، زۆر بەخێرهاتی شێری زەمانە، هاتووی بۆ شمشێر زومەڕەد نیگار، ئەمشەو لێرە با بکەی ئینتیزار. ئەمجا سبەینێ بۆ دەکەم تەگبیر خۆت عاجز مەکە و هیچ مەبە دڵگیر شەو لەوێ ماوە وەختی بەیانی هەڵسا ئەرسەلان چوو بۆ سەرکانی کە تەماشای کرد لە دەشت و سەحرا پڕ بوو لە سوار لەشکر و سوپا و چەند سوارێکیان هاتن دابەزین بە عابیدیان ودەی پیری پاک دین پادشای ئێمە دوێنێ مردووە و وەسیەتی لەلای ئێمەش کردووە و بێین بۆ خزمەت تۆ ئەی پیری دانا خۆت یەکێکی باش بۆمان کەی بە پادشا بوو هەموو ڕۆینەوە ئەمجا لە پاشان عابید ڕووی کردە ئەمیر ئەرسەلان وتی مژدە بێ ئەمیری جوان خوا ڕەحمی کرد پێت کارت بوو ئاسان سبەی دێنەوە هەموو وزەرا ئەمریان پێکەم تۆ بکەن بە پادشا کە چوویتە ناو شار لەگەڵ وەزیران ڕات لە ڕێگەوە بچۆ بۆ دیوان قاپی سەخاوەت دەرحاڵ گوشاد کە هەموو بەندێکان لە بەند ئازاد کە و هەتا ئێوارە ئەبی لە دیوان وەختی مەغریب دێن بۆ لات وەزیران زۆرت لێ ئەکەن بچی بۆ حەرەم گەر بێت و بچی ئەتکوژن دەردەم بڵێ بە وەزیر لە دارای دونیا تایفەی ئێمە کە بووین بە پادشا سێ شەو و سێ ڕۆژ ئەبێ لە دیوان نەچینە دەرێ یەک نەحزە و یەک ئان. لە پاش سێ ڕۆژا لە خەزێنە دار تەڵەب کە کلیلی خەزێنە بە قار. زوەلیحا کا کە لەگەڵتا بێت ئامان مەیدانی مەدە بێت ئامان مەیدانی مەدەنە با بێت. بە دڵێکی خۆش بە کەیف و سەیران بچۆ خەزێنا وەک شێری ژیان. ئەبینی لەوێ گەوهەر و مەرجان یاقوت و لوئلوئ کراوە خەرمان. دەست بۆ هیچ مەبە دلێری دانا تا سندوقێ ئەبینی ئەوسا بە کلیلەکەی زوو بیکەرەوە و خەنجەری تیایا بیەنە دەرەوە و ئەو خەنجەرەیا زومەڕەت نیگارێ هاوجووتی شمشێر دلێری سالارێ کە هاتیە دەرێ هەر کەس بڵێ پێت ئەوەت بۆ چیایە داوەکا لێ دێ. با باوکیشت بێ دەخیل و ئامان هەر بەو خەنجەرە زوو بیکە بێ گیان. ئەمجا مەوەستا بچۆ بۆ دیوان پاش عەسر جا بڵێ بە وەزیران کە خوا چاباشی بانگ بکەنەو سا بچۆرە ژووری حەرەم لەگەڵیا و کە وەختی هاتنە لا ژنانی سوڵتان 400 ژن دێن وەک مانگی تابان یەکێ لەوانە کورتە باڵایە جوان و مەحبوبە وەک پەری وایە و پێی بڵێ بڕۆ ئەمەوێ ئەلعان بیهێنی بۆ لام تۆ کچی سوڵتان زۆر ئیلحا ئەکا ئەڵێ ناتوانم ئیقناعت ناکا قەزا لە گیانم. ناعیلاجەم جا ئەچێ بە شوێنیا وەختێ کە هێنای بۆت کچی پادشا و کەیفی لەگەڵ بکە ئەمیری جوان بەڵام وەسیەت بێ دەخیل و ئامان ئەگەر هات و داوای ئەو خەنجەرەی لێت کرد هەر بەو خەنجەرە بیکوژە دەست و برد کە کوشتت دیاری ئەدا دەرگایە ئەبینی لەو دیو دەرگا سەحرایە و ساتێ بڕۆ ئەگەیتە دەریا درەختێکی بەرز وا ئەوا لەلایە و قەڵایەک ئەبینی لەسەر ئەو دارە قەلێک ئەبینی لەسەر ئەو دارە بە قەدەر کەرێ گەورە و دیارە و خاڵێکی سپی ئەبینی کەوا و لەسەر سنگیەتی ئەمیری دانا و تیرێکی تێ بگرە بیدە لەو خاڵە و لە خاڵی نەدەی کارت بە تاڵا و کە لە خاڵت دا تەلیسمە شکێنی شمشێر و خەزنا زوو بۆ خۆت دەردێنی. خۆلاسەی کەلام ئەو شەوە ئەمیر بە دڵێکی خۆش مایەوە لای پیرێ. وەختی بەیانی سپای وەزیران پەیدا بوونە و هاتنەوە دیسان. وەزیرانی شا بۆ پیران هانی لیباسی شای و تاجی سوڵتانی. وەزیرانی شا بۆ پیران هانی لیباسی شا و تاجی سوڵتانی. ڕووی کردە وەزیر پیرەکەم جا وتی ئەم کوڕە بکەن بە پاشا. کوڕێکی کوڕی پادشای هندستانە ئەمە بە بەینێکە لای من میوانە. کوڕێکی ئازا و چاو نەترساوە لە شایی باوکی دڵی ئێشاوە و. ئەوا من کردم بە پادشای ئێوە و زۆر خزمەتی بکەن حاڵی پەشێوە و جلی شاهیان زوو کردە بەری نایانە سەر سەری تاجی سەروەری. ئەمجا لە جێی خۆی زوو هەڵسا ئەمیر ماچی کرد دەست و پێی داوێنی پیرێ. دەستی ئەمیری دەستی ئەمیریان ماچ کرد وەزیران. ڕۆیشتن بۆ شار بە خۆشی و دەوران. ئیستیقباڵیان کرد هەموو ئەهلی شار. زوو ڕازاندرایەوە ناو شار و بازاڕێ. ئەرسەلان دانیش لەسەر تەختی زار ساقی بە وێنەی خورشیدی ئەنوارێ. زوو هاتە دیوان شەرابی گێڕا ساز بوو تار و عود سەمتور لێدرا. ئەمجا ئەرسەلان زوو دەستی زۆر بە دەست و بر ئەهلی دیوانی هەمووی خەڵات کرد. و وەختی ئێوارە هەموو وەزیران گوتیان فیدات بین پادشای جوان. زۆر ماندووی هەڵسا بچووە بۆ حەرەم ئیسراحەت بکە بە دڵی خوڕەم. جوابی دایەوە وتی وەزیران تا سێ ڕۆژ نابێ من بڕۆم لە دیوان. مایەوە چوار ڕۆژ ئەمجا ئەمری دا خەسێنەدارێکیان بۆ ئەمیرێنا. کلیلی وەرگرت لە خەزێنەدار چوو بۆ خەزێنە ئەمیری سالار. نەیهێشت خەزێنەدار بچێ لەگەڵیا باش مەحکەم بەستی لەسەر خۆی دەرگا. سەیری کرد لە پڕە لە دوڕ و گەوهەر لە لەعل و مەرجان لە زیو و لە زەر. سندوقێکی دی لەوێ دانرابوو بە قەفرێکی زێڕ کلیل درابوو. بە کلیلەکەی کردیەوە دەرحاڵ خەنجەری هەڵگر شای پڕ کەماڵ هاتە دەرەوە وەختێ شەهریار چاوی پێی کەوت کە خەزێنە دارێ. چاوی لێ سوور بوو ڕەنگی بزڕکا وتی بە قوربان شای جەم کولا خەزنە پڕە لە لەعل و دڕ و گەوەرا بۆچی هێناوتە تۆم خەنجەرا ئەمە بە کاری پادشانایە شتێکی باشت دەربهێنایە. ئەمیر خەنجەری زوو لەبەر هەڵکێشا زوو دای لەسەر سنگی لە پشتی دەرچوو. ڕۆیشتە دیوان وەزیری ئەعزام عەرزی کرد وتی شای جەم حەشەم تۆ ئەو خەنجەرەت بۆ چییە قوربان؟ کە تەماشای کرد ئەمیر ئەرسەلان وەزیری ئەعزەم ڕەنگی تێکچووە هەر بزڕکاوە و چاوی سوور بووە خەنجەری لەبەر هەڵکێشا دیسان دای لەسەر سنگی وەزیری بەدگیان خەنجەری لەبەر ئەمری کرد لاشەی ئەو دوو ناپاکە فڕێی دەن با سەگ بیانخوا چاکە. باقی وەزیران ترسیان کەوتە بەر لێیان نەپرسی ئەحواڵی خەنجەر. وەختی ئێوارە و لە دیوان هەڵسا ڕۆیشتن حەرەم ئەمیری دانا. کە خواجە باشی هات لە دوورەوە هات قۆڕی گرت و بردیە ژوورەوە. چوو 200 ژنی حەرەم سەراشا هێنانیە. حەرەم سەرای شا هێنانیە خزمەت ئەمیری دانا. سەیری کرد کچی پادشا زۆر جوان بوو. ڕوخساری وەکو مانگی تابان بوو. هات بە خێراتنی کرد و ڕاوەستا دەستی گرت لە لای خۆی داینا. ژنەکانی کەی هەموو ئیزندان بانگی کرد ساقی شەرابی هێنا و دەستی کردە مل کچە بە خۆشی بەر بۆ پێکەنین بە زەوق و نۆشی. کە خەنجەری دی کچی پادشا دەستی لە مل ئەرسەلان لادا. ئەمیر ئەرسەلان وتی نازەنین بۆ سڵەکەی وە کاراتکی چین؟ وتی تا خەنجەر بەبەرتەوە بێت بەدەست خۆم نییە منە ترسم لێت. تو بیت و خودا غولامێ بێنە بیدەرێ بابی بە زوو بۆ خەزێنە. وەختی ئەمەی بیست ئەمیر ئەرسەلان زوو ئەڵەی کێشا خەنجەر لە کێلا بوون. دای لە سەرسنگی لە پشتی دەرچوو لە پڕ تەق و تۆق گرمە پەیدا بوو. لە هۆش خۆی چوو هاتە هۆش خۆی ئەمیر لە دەشتێکدا بوو کەوتبوو سویر. سەعاتێ ڕۆیشت گەیشت لە دەریا گەیشتە دەریا درەختێکی. درەختێکی دیوە لە کەناریا و لەسەر دارەکە قەلە ڕەشیدی کە هەر لەوێ بوو دڵی ڕاچەنی. خاڵە سپیەکەی کە لەسەر سنگی بوو ئارسەلان تیری خستە کەوان زوو. خاڵە سپیەکەی کرد بە نیشانە و تیرێکی تێگرت دەرحاڵا زانا و تیرەکە نەیگرت قەلە ڕەش دەرحاڵ هات گردیە خەیمیری با کەماڵ. بردی بۆ ئاسمان لە پڕ لە حەوا بەری دایەوە بۆ ناوی دەریا و کە کەوتە خوارێ ئەمیر بێهۆش بووە تا سەعاتێ مات و خامۆش بوو. کە هاتەوەش خۆی کردی سەیری کرد دەشتا دەشتێکی خۆش شاوێنەی باشتا و ڕۆیشە تاک و وەختی ئێوارە کە تەماشای کرد باخێ دیارە. چووە بەر دەرگای باخەکە ئەمیر سەیری کردکەوە فەرادی دلێرێ. هاتە دەرەوە وتی ئەی ئەمیر بەخێر بێیتەوە وەرە لای منیر. چووە ژوورەوە ئەمیری دانا مامونیر کە دی لەبەری هەڵسا. داینا لەسەر تەخت دەرحاڵ ئەمریدا کەنیزان هاتن شەرابیان هێنا و بەربوونە کەیف و خواردنەوەی شەراب. مطربی لێی ئەدا سەمتور و ڕوباب. مامونیر کەدی ئەمیر ئەرسەلان خەنجەری پێیا ڕووی لێوەڵچەرخان. وتی گیانە ئەو خەنجەرەم بەرێ زۆر جوانە دڵم بۆیاتە دەرێ. ئەمیر دەستی بر خەنجەری کێشا دا لەسەر سنگی گیانی دەرێنا. بوو بە نەعرەتەی ڕەعد و بوو بە نەعرەتە و هەور و ڕەعد و با. بێهۆش کەوت لەوێ ئەمیری دانا بوو. لە پاس سەعاتێ هاتە سەر خۆیم جا و سەیری کردکەوە لە حەوشی قەڵا و کەوتووە بۆ خۆی بە تاقی تەنیا و دەرگای ئاڵتونە و هەر چوار جوور دەرگای ئاڵتونە و ژوور هەر چوار لا و گومەزێکی بەرزی گەورەی تێدا بوو. ئەرسەلان ڕۆیی بۆ ناو گومەز چوو زوو لە ناو گومەزدا. لە ناو گومەزدا سەعاتێ گەڕا سندوقێکی دی ئەمیری دانا. سندوقی هەڵگر کەوی باو بڕوا قاپی قەڵاکەی لەسەر داخرا. ها سندوقەکەی کە دانایەوە دەرگای قەڵاکە زوو کرایەوە. ئەمیر ئەرسەلان زۆر لەمە سەرسام ما سەری خستە سەر ئەژنۆی عەبەسە و. بە دڵی غەمبار پڕ لە دەردەوە لە پاش سەعاتێ چاوی کردەوە و کە تەماشای کرد ئەمیر ئەرسەلان قەل لە سەربانی قەڵایە دیسان خاڵە سپیەکەی کرد بە نیشانە و تیرەکی هاویشت بۆی بازانا و دای لە خاڵەکەی لە پشتی دەرچوو کەوتە کەوت و ئەرسەلان گەیە سەری زوو چەند کلیلێکی لە مل دابوو ئەم لە ملی چەند کلیلێکی لە مل بوو دەرحاڵ لە ملی کردەوە میری با کەماڵ دەرگای سندوقی کردەوە ئەمجا دی شمشێرەکە ئاوا لە ناویا و شمشێری ماچ کرد بەستی لە کەمەر لە ناو گومەزدا زات دارێ کە چووە دەرێ سەیری کرد ئەوە عابیدێک پیری عابید هات وتی مەرحەبا موبارەکت بێ ئەمیر ئەرسەلان کە تەلیسمت ئازانە شکان. ڕۆیی بەڕێدا ئەمیر بە دڵ شا سەیری کرەوە لە پڕ پەیدا بوو فەرهاد وتی فیداوت بم ئەمیری دلێرێ وا چاوەڕوان تا ماه منیرێ وەختێ گەیشتە ناو باخەکە ئەمیر هات و دەست و پێی ماچ کرد ماه منیرێ لە پاش ئیسراحەت ئەمیر ئەرسەلان وتی ماه منیر مەحبوبەی زەمانە من لە لام وابوو کە تۆم کوشتووە ئاگر لە جەرگ و دڵم بەربوایە کچێکم کوشتوە و من لە شکڵی تۆ شکور تۆ نەبووی نەبووم ڕەنجەڕۆ ماه منیر وتی ئەوە ساحیر بوو لە عیلمی سیحرا گەلێ ماهیر بوو چاکت کرد کوشتت گیانی شیرینم مایەی حەیاتم ئارامی ژینم ئەمجا وتی پێی ئەمیری دانا باوکم و کاکم زوو بردیان سوپا و بۆ سەر ئیقباڵ شا من و تۆش ئێستا لازمە بچین بۆ شەڕ و دەعوا و سوهەیل بزانێ من کە تۆم دیوە من ئیتر لەگەڵما ئەبێ بە دوشمن. ماه منیر لەگەڵ ئەمیر ئەرسەلان ئەرسانەریان گیرەم و کەنیزان دوعایەکی خوێن ئەمیری نیکبەخێ دێواناتن بە تەعجیل و جەخێ سێ ڕۆژ و سێ شەو ڕۆین ندی ڕۆیشتن دێوان تەختیان بردە بەر قەڵای بەردباران ماه منیر وتی وا چاکە ئەم جاو برێ بینێرین بۆ ناو سوپای ئیقباڵ شاو پیاوێکی عاقڵ بهێنین بۆ لادێ بزانین ئاخۆ چییە خەبەرادێ تەگبیرێ بکەین نەک داکی فۆڵاد ئازا ڕابکا و بڕوا ڕەنجمان بچێ بە بادێ جا دایکی جا دێوێکی نارد ئەمیری دلێر ڕۆیشت و هێنای بۆی شەمسی وەزیر شەمس خۆی خستە بەر پێی ئەرسەلان ئەمیر مەرحەبا جەرای خۆی جا کرد بەیان عەرزی کرد وتی کە مەلەک جان شا لەشکری بردوە بۆ عەرزی بەیڵاو هاتوەتە سەرمان مەلەک سەعبان شا ئەوەندەی کوشتوە لە ئێمە ئێستا و هیچی هیچ کەس ناوێرێ بێتە مەیدانی لەبەر شمشێر و گورزی گرانی. ماه مونیر وتی ئەنێرم ئێستا ئەیهێنم داوکی فۆڵادی گومڕا بچێتە ژێر تەختی شاپوور ئێوە زوو بچنە ژێر تەختی شاپوور ئێوە زوو با نەتان بینێ کافری بەدخوو. ماه مونیر سواری شانی دێوێ بوو ڕۆیشت بۆ سوپای مەلەک سەعبان زوو بە شین و زاری بە ناڵە و گریان چوو بۆ خێوەتی کاکی شا سەعبان. دایکی فۆڵاد و سەعبان بە خۆشی کەیف و زەوقیان بوو بە بادەنۆشی. وتی ئەی کاکە ماڵت بێ وێران هاتۆتە سەرمان ئەمیر ئەرسەلان. قەڵای بەربارانی وا شکاندووە، خەنجەر و شمشێری بۆ خۆی بردووە، لە قەسر و باخا ئەمنم کردم سەیران، فەراداتە لام بە شین و گریان. کە ئەم خەبەرەی بە من دا لە ترسان، منیش وا ڕام کرد هاتوومە لات قوربان. لە دایکی فۆڵاد کە ئەمەی 20 ترسا، وتی وا چاکە فیرار کەم ئێستا، کە دایکی یەقین ئەمکوژێ. ئەرسلان کە هات. کەوابوو ئەڕۆم بۆ مڵکی زوڵمات. ماه مونیر وتی مەکە ئەم کارە تۆ باوکم و کاکت خۆ کراوانە بوو. لەسەر تۆ لەگەڵ ئەو بوون بە دوشمن ئێستا زۆر عەیبە بۆ فیرار کردن با بچین بۆ لای باوکم مەر ئێستا ئێستاکە پرسی پێ بکە بڕۆ ئەوساکە جا دێوێکی نار ئازا دەست و بەر منیری سواری گەردنی خۆی کرد بەرز بووەوە زوو عیفریتی نەبەر ڕۆیشتنە تا گەشتنە قەڵای بەردی چووە سەر بیرەکە، خەیاڵی وابوو لەناو بیرەکە تێپەڕ ببێ زوو، ماه مونیر وتی، چی ئەم سوپایە، ئەم تەختە خۆشە، ئەم پادشایە، با بچین کەمێ بکەین تەماشا، ببینین تەخت و لەشکر و سوپا. دایکی فۆڵادی زرێی دابەزان، ماه مونیر چووە سەر تەختی سوڵتان. دایکی فۆڵادیش لای تەخت وەستا، میر ئەرسەلان دلێری ئازا، هاتە دەرەوە لە ژێر تەختی شا وەک هەوری بەهار نەعرەتەی کێشا شمشێرێکی دا لە ناو قەدی زوو بە وێنەی خەیار دەرحاڵ دوولەت بوو ئەمجا ئەرسەلان لەگەڵ ماه مونیر دێوانیان بانگ کرد هەم شەمسی وەزیر دارێکی زۆریان دەر سەعادێ دا لاشەی لاشەیان خستە ئاگر هەڵقرچا و سووتا و. دێوەیە دێویان نار ئەسەف لەگەڵ ئیقباڵ شا بوو هاتن بۆ ئەوە بۆ ئەوێ بە کەیف و سەفا بوو تەشتێکیان هێنا پڕیان کرد لە ئاو خۆڵی فۆڵاد و دایکیان کردە ناو پرژاندیانە سەر شاپور و سپا چاک چاک بوونەوە بە ئەمری خودا شاپور خۆی خستە بەر پێی ئەرسەلان دەست و پێی ماچ کرد وتی بە قوربان هەتاکو ماوم بەندە و غولامم عەبدی عەبدی دەرگای تۆم بەندەی تەمامم کە ماه مونیری چاو پێکەوت شاپوڕ عەشقی ئاگری ئەشقی سوتا وەک تەنور لە دڵی خۆیدا وتی کە ئەم جوانە موحەقەق یاری شا ئەرسەلانە و خۆزگە خۆزگە تا قیامەت هەر بەرد بوومایە ئەم ڕۆژە ڕەشەم کاشکێ نەدیایە. ئەمیر ئەرسەلان کە شاپووری دی ڕەنگی زەرد بووە و قاقا پێکەنی. جا مەلەک شاپوور ڕۆیشتە ناو باغ بە دڵی خەمبار جەرگ پڕ لە داغ. ئەمیر ئەرسەلان گوتی ئەی مونیر وا حاڵی بووە شاپووری دلێر تۆ یاری منی بۆیە خەمبارە و لەسەری بار بووە غەم و پەژارە و ئەرسەلان هەڵسا چوو بۆ لای ئەمجا وتی تو حەقی خودای برا لەبەر چی مات و لەبەر چی ماتی بۆچ وا بێ قەراری بۆ جواکەی شیوەن و زاری جوابی دایەوە زوو مەلەک شاپوور وتی گیانەکەم بە خودای غەفوور گەر بشم کوژی حەقت بەدەستە کوژراوم بە تیری ئەو دیدە مەستە. زۆر ترسم هەیە کە یاری تۆ بێ مەحبوبەی خاس و نازداری تۆ بێ کە ڕۆیشتمەوە لەم ڕوو ڕەشیاوە ئەکەم زاری با بۆ خۆم بگریم بە بێ قەراری ئەرسەلان وتی ئەی برای نازدار بەخوا خوشکمە منیری نازدار ئەم کچە کچی مەلەک سەعبان شایە لە عەشقی باڵات شێت و شەیدایە کە وەخت لە وەختی خۆیدا شکڵی تۆی دیوە عاشقت بووە شێت و کالیوە مسوڵمان بووە وا بۆ مێناوی ئیتر براکەم بۆت پەشۆکاوی شاپور ماچی کرد دەستی ئەرسەلان وتی تو خوای حەیلامەکان تا ماوم عەبد و ئەڵقە لە گوێی تۆم باوەڕم پێ بکە خاکی بەر پێی تۆم ئەمجا ئەرسەلان وتی ئیقبال شا بەسەرت قەستەم پادشای جەمجا لە پەش کوژرانی جان مەلەک سوعبان. لە پاش کوژرانی جیهان شا سوعبان زوو ئەکەم شایی بۆ شابوڕ بۆتان لە سەر تەختەکە دانیشتن دیسان دێوەکان هەڵیان گرت ڕۆین بۆ ئاسمان چوونە ناو لەشکر وەختی بەیانی ئەسپ و سیلاحیان بۆ ئەمیر هانی سواری ئەسپ بوو چووە ناو لەشکر هاتە مەیدانی سەعبانی کافر نەعرەتەی کێشا و بانگی کرد سەعبان با بڵێ دەدە بۆم بێنە مەیدان ئەمیر ئەرسەلان پادشای دلێر چووە بۆی چووە مەیدان وێنەی نەڕەشێر سەعبان سەیری کرد ئەمیر ئەرسەلان زۆر زۆر ئازایە و جوانن وەک نەریمان سەعبان سەیری کرد ئەمیر ئەرسەلان زۆر ئازایە و جوان وەکو نەریمان. عومری لە دەوری 21 ساڵە خاوەن شەوکەت و حوسن و جەماڵە بوو دڵی داخورپا دڵی داخورپا زۆر مەلە زوو مەلەک سوعبان وتی پێم بڵێ تۆ کێی جوان. بۆ بە جوانی خۆت هیچ ڕەحم ناکەی، خۆت بە کوژم داوا چاکە ڕاکەی. جوابی دایەوە ئەمیر ئەرسەلان، وتی مەعلووم بێ لە تۆی سەعبان، قاتڵی فۆڵاد ئەرسەلان منم، فاتحی قەڵای بەردباران منم. من کوشتم داکی فۆڵادی لەعین، ئێستا تۆش ئەکوژم لە مەیدانی قین. هەر کە ئەمەی 20 سەعبان دەست و برد، نێزەی حەواڵەی سنگی ئەمیر کرد. ئەمیر ئەرسەلان پەلاماری دا، ڕمی لە دەستی سەعبان دەرێنا، ڕایکێشا شیری زومەڕد نیگار، دای لە سەری تەپ دای لە سەر دڵی سەعبانی بەدکار. بوو بە دوو پارچە، کەوتە سەر زەمین، لە سپاسا دەنگی ئافەرین. کردیان کوشتارێک لەشکری کوفار، کردیان کوشتاری لەشکری کوفار، هەموویان یەکسەرەی کردن لە تارومارێ. ئەمیر ئەرسەلان لەگەڵ ئیقباڵ شا بە فەتح و نەسرەت گەڕانەوە دواو. ئەمجا ئەرسەلان وتی بە ئیقباڵ لە سایەی تۆوە شاهی بە کەماڵ وا موەفەق بووین، لازمە ئێستا بچین بۆ شەڕی مەلەک جان شاو. تەختیان بۆ هێنان دێوانی دلێر، ئیقباڵ شا و شاپور و ئەسەف و ئەمیر. ڕۆیشتن لە پاش دوو ڕۆژ دێوەکان، گەینە ناو سوپای شاروخ شا دیسان. نیشتنەوە چوونە بەر خێوەتی شا و گوێیان گرد ئەیگوت شاروخ شا ئێستا و ئاخۆ ئەرسەلان چی لێهاتووە و نازانم ماوە یاخۆ مردووە و چووە ژوورەوە ئەمیری دانا و ڕاوەستا لەبەر تەختی شاروخ شا و. شا ئەرسەلانی کە دی لە خۆشیان وەخت بوو بمرێ هەڵسایە سەر پیانێ ماچی کرد دەستی ئەمیری دانا و هەموو دانیشتن بە کەیف و سەفا و. ئەمجا ئەرسەلان وتی بە سوڵتان ئەمر بکە سوپای بێ حەد و سامان حازر بکەن، بەڵام هیچ کەس لەمەولا ناوم نابێ کەم و زۆر ناوی من ببا و ئەو شەوە نووستن هەنگاومی بەیان تەپڵی شەڕ لێدرا لە جەرگەی مەیدان. زوو هاتە مەیدان مەلەک جان شا، چوو بۆ مەیدانی دێوێکی ئازا. مەلەک جان شا بە زەبری شمشێر، دێوەکەی دوو لەت کرد هەروەکوو نەڕەشێر. بانگی کرد وتی ئەی شای گیان، ئەو کەسەی کوشتی فۆڵاد بە قوربان. ئەگەر ئازایە با بۆم بێتە مەیدان، لەت و پەتی بکەم بیکەم بێ گیان. ئەمیر ئەرسەلان دەنگی کرد لە ئەسپ، ڕۆیشتە مەیدان وەک ئازەر غەسب. مەلەک جان شا سەیری کرد کەوا کوڕێکە وەک ڕۆژ کوڕێکە وەک ڕۆژ ڕووی شوعلادا، خاوەن خەت و خاڵ حوسن و جەماڵە، عومری شەریفی 21 ساڵە. وتی ئەی جوانە تۆ ناوت چییە؟ پێم بڵێ چییە بێقڵیە؟ خۆت بە کوژ مەدە حەیفە جوانی، نەدیوە هێشتا تۆ کامەرانی. جوابی دایەوە ئەمیر ئەرسەلان وتی بزانە منم ئەرسەلان، قاتڵی فۆڵادی بەدفەرمان منم، فاتحی قەڵای بەرباران منم، لە تۆ مەعلوم بێ کچی تۆم هێنایە و شاپورم لە سیحر و جادو نەجات دایە و مەلەک سەعبانی کوڕت لە مەیدایە و بە زەبری شمشێر من کردم بێ گیایە و ئێستا بە عەونی خالقی ئەعزایم ئەتۆ ژەنێرم زوو بۆ جەهەننایم. کە ئەم قسانەی 20 جەمەلەک جان شا بەر بووە لەرزین گەلێ پەشۆکایە و شمشێری کێشا هات بۆ ئەرسەلان، دەستی خۆی پێش کرد ئەمیری زەمایان کێشا شمشێری زومەڕەت نیگار دای لە ناو قەدی کافری مردایە بوورێ بوو بە دوو پارچە کەوتە سەر زەمین، لەشکر بە جارێ وتیان ئافەرین. بەربوونە کوشتار لەشکری کوفار، هەموویان یەکجار کردن تارومایە. ڕۆیشتنە ناو شار بە کەیف و خۆشیە و دەستکرا بە بەزم و بە بادەنۆشیە. لە پاشان ئەمیر وتی شاروخ شا بەبێ تەئخیر بوون لازمە ئەمجا. بچم بۆ باخی فازوڕا دەرحاڵ سواری ئەسپ بوو شای با کەماڵ ئاسەفی وەزیر شەمس و ئیقباڵ شا شاڕوخ شا لەگەڵ ئەمیری دانا بە دڵ خۆشی و بەبێ دەرد و داغ ڕۆیشتنە تا گەیشتنە ناو باغ لەبەر قەسردا سەیران کراوە هەرگیز دیار نییە پەنجەرە و دەرگا خۆڵی فۆڵادی دایکیان کردە و پێیان پرژاند و دەرکەوت تەواو. چوونە قەسرەکان بڵاو بوونەوە، بە ژوورەکاندا ورد دەبوونەوە، ڕۆیشتنە ژوورێک، ئەمیر ئەرسەلان دۆڵابێکی دی قفڵەکەی شکابوو، دی عەنتەرێکی وا تیا بەستراوە بوو، مل و چوار پەلی زنجیر کراوە بوو. عەنتەر چاوی پێی کەوت، بە ئەمیر دەرعان سەلامی لێی کرد و وتی ئەرسەلان! یاخوا بەخێر بێیت ئەمی ئەی هێزی ئەژنۆم ئەمە چەند وەختە چاوەڕوانی تۆم بە قوربانت بم ئەمیری دلێر نەجاتم بدا لە بەند و زنجیرە عەنتەر بەر بووە گریانی بە کوڵ ئەمیر ئەرسەلان خورپەی کەوتە دڵ وتی بە عەنتەر بۆچی گیراوی لەبەرچی لێرە زنجیر کراوی؟ عەرزی کرد وتی عابیدم قوربان ڕۆژێک فۆڵادی مەلعونی بە شەیتان هات منی گرت و کردمی کردمی بە عەنتەر ئەمەیە حاڵم شای ئەی شاهی سەروار لە دایکی فۆڵاد بیستومە کەوا کەس ئەم تەلیسمە ناشکێنێ ئیلا ئەرسەلان نەبێ بۆیە ئەزانم تۆ ئەرسەلانی قەزا لە گیانم. سەری زنجیری کردەوە ئەمیر ڕایکێشا بردی بۆ لای شاوەزیر ئاسەفی وەزیر وتی ئەرسەلان عەنتەر ساحیرە پیسە بە قورعان لە ترس و لە ترسان فۆڵاد ئەوی گرتووە وا زنجیر بە زنجیری زۆر حەبسی کردووە سەیری ڕەمڵی کرد بەربووە گریان بۆ فەڕوخ لیقا ئاسەفی وەزیر لە جێ خۆی هەڵسا. سەیری ڕەمڵی کرد زۆر بە دەست و بر هاتەوە عەرزی ئەرسەلانی کرد وتی ئەی ئەمیر بە حەقی قورعان ساغ و زیندووە مەلەکە قوربان وا لەو باخەدا هیچ مەبە غەمبار ئەیدۆزینەوە بە عەونی جەبار شەو هات بە سەردا هەڵسان هەموویان چرایان هەڵگر بەربوونە گەڕان لە سەقفی ژوورێک دەنگێک ئەها دەیگوت دەمگرن زوو بمکەن نەجات تەماشایان کرد لە سەقفی تەلار قەفەسێ دیارە جوان و زەرنیگار قەفەسیان داگر سەیران کرد هەموو کە تاوسێکی جوانی تێدا بوو. تاوس هاتە جواب زۆر بە کەساسی وتی بە شاپوور تۆ من ناناسی بەرەڵام بکە جا منیش دەرد جا منیش دەردم ڕێگای تەلسم نیشانت دەدەم. مەلەک شاپووریش وتی ئەرسەلان تاوس ڕاست دەڵێ بە حەقی یەزدان ئەمە مەڕاتی جنیە و ئیسلام لای باوکم بووە بە تولی ئەیام فۆڵادی زرێ مەلعونی بەدکار حەبسی کردووە مەڕاتی هەژار دەرگای قەفەسیان کردەوە ئەمجا تاوس هاتە دەر وتی بە خودا فەڕوخ لقاوە لێرەیە قوربان ئەیدۆزینەوە مەبن دڵگران عەنتەر چاوی کەوت بە تاوس دەرحاڵ وتی ئەرسەلان شای پڕ کەماڵ تاوس زوو بکوژە جادو سەحارە بێ دین و پیسە دێوی مردارە شاپوڕشا وتی بە خودای بێنەزیر تاوس ئەناسم ئیسلامە و فەقیر بەڵام من عەنتەر ناناسم ئەسلا تاوسیش ودی ئەمیری دانا عەنتەر مەلعونە ناوی ئەلهاکە دێوی ساحیرە بەد و ناپاکە لە دێوەکانی پادشای جانە و شێر ئەپەرستێ زۆر بەد فەرمانە و فۆڵاد ئەترسا لەم بە دڵ دایم بۆیە گرتبووی حەبسی کرد قایم هەڵسا بیکوژێ ئەمیر ئەرسەلان تاوس مەنعی کرد وتی بە قوربان مەیکوژە هەتا سبەینێ ئەوسا من عەرزت دەکەم ئەمیری دانا ئەو شەوە نووستن بەیانی هەڵسان چوونەوە چوونە بەر ژوورێک تاوس دەرزەمان قفڵی ژوورەکەی شکان سەیریان کرد لە پڕێ لە پڕە لە زنجیر ئەمجا دەست و بر زنجیرەکانیان هەڵگر هاتنە دەر ڕۆیشتنە ناو باخ هەموویان یەکسەر لە ناو باخەکە دارێ دارێکی چنار بەرز بوو جوان و گەڵادار تاوس چوو چوار زنجیری ئەستووری هێنا لە بن دارەکە لە زەوی داینا. عەنتەر زۆر گریا وتی تو قورعان تۆ بە قسەی تاوس مەکە ئەرسەلان. چوار مێخەیان هێنا توند دایان کوتا چوار پەلیان پێوە بەستەوە ئازا. ئەمیر سەیری پشتی ئەمیری سواری پشتی عەنتەر کرد، زنجیری پێی ڕاستی هەڵگرت دەست و برد، تاوس هەڵفڕی ئەمیری داهێنا لەسەر دوو لقی دارچنار داینا، ئەمیر سەیری کرد لەسەر دارچنار تەختێکی گەورە گرتوویە قەرار، لەسەر ئەو تەختە فیلێک فیلێک وەستابوو چوارپەلی چوار زەنگی تێخرابوو. تاوس جا وتی ئەرسەلان دەخیل زنجیر زوو بخە دەستی چەپی فیل. دەستی ڕاستی فیل ئەبێ وریا بیت نەیە دەنگی زەنگ دەنگی زەنگ بێ دنیا لێمانە بێ تانگ ئەمیر ئەرسەلان ناوی خوای تۆ گوناهکاری لە شێر عاجز بووی زۆر بەدڕەفتاری نازانی هەر کەس عاجز بێ لە شێر لە نانی وشکی نابێ بیخوا تێر دەنگی پیری بی زەمیر ئەرسەلان سەری هەڵبڕی تێگەیشت دەرعان بۆ خەلاسی ئەو وەدا تەقەلا و بۆیە هاتوویە و لای شێری قەڵ لە قەڵا و بۆ خەلاسی ئەوە دەی تەقەلا و بۆیە هاتوویە لای شێری قەڵا و. هاتە دەرەوە کەشیش لەگەڵ پیر دەرگای زیندانی داخست لە ئەمیر. چووە چێشتخانە تەعامی نایاب لەگەڵ کەباب و ئەنواعی شەراب. نایە سەر سینی بردیە خزمەت شێر، شێر وتی نانیش ببەن بۆ منیرێ. ئەمری کرد سینیەک تەعامی چا زۆر چاک ناردی بۆ منیر پیری دەروون پاک. سەبری کرە تا وەختی نیوە شەو کە کەشیشەکان چاویان چووە خەو. پیر پڕە بە خوانێ تەعام و شەراب بردی بۆ ئەمیر بە گورجی و شتاب. بە جوودە هەردوو سەعاتێ گریان پیرەکەم جا وتی ئەرسەلان هەرگیز مەترسە بە حەقی قورعان زۆر زۆر زوو نەجات دەبێ لە زیندان هەتا مدەی 30 ڕۆژ بوو تەمام پیرەموو شەوێک بۆیە برد تەعام. لە پاش 30 ڕۆژە شێر وتی بە پیر وەعدە تەواو بوو کوانێ ماه منیر. پیرەکە وتی لازمە قوربان قەلە قەلاکە چۆڵ کەن هەموو کەشیشان غەیری من و تۆ و ماه منیر نەبێ و هیچ کەس نابێ لە قەڵادا بێ. خۆ مەوسا و دەچم قۆڵی ماه منیر ئەگرم بۆ دێنم ئەی شێری دلێر. لەسەر قسەی پیر شێر زۆر زوو ئەمری دایە و کە کەشیشەکان چۆن بکەن چۆڵ بکەن قەڵا و ئێوارە پیریش چوو بۆ لای ئەرسەلان عەرزی کرد وتی فرسەتە قوربان ئەمشەو ماه منیری ئەبەم بۆ لای شێر تۆش دەرەهێنم لە ئەمیری دلێرێ. تۆ تەماشاکە لە درزی دەرگا و کە شێر سەرخۆش بووە و دەستی بۆ ئەبا و سەیر بکە لەسەر مێزێ لەولاوە و خەنجەرەکەی تۆ لەوێ دانراوە و بچۆ ژوورەوە بە زەبری خەنجەر زوو لە لەتی کە شێری بەدەختەرێ. پیر ئەمجا ڕۆیشت دێوێک دێوێکی بانگ کرد وتی بمبە بۆ لای ئەلهاک دەست و بردێ. شێر فەرموویەتی بچم بۆ ئەوێ یەک دوو دەقیقە چاوم پێی بکەوێ. دێوەکە هەڵیگردی بردی بۆ حەوا لە لای شێری ئەلهاک دایناوە. بە دێوەکەی ودی لێرە بە ئێستا ئەلهاگە بینم دێمەوە ئەمجا. پیر ڕۆیشتی لە پێش چاوی دێو گوم بوو ڕووی کردە سپای ئیقباڵ شا زوو بە زوو. کە پیرەکەی دی ئیقباڵ شا بوو خۆشحاڵ. وتی چۆن هاتی پیری فەڕخ حاڵێ؟ پیر حیکایەت و ماجەرای خۆیان هەمووی نەقڵ کرد بۆ شاهی جیهانێ. وتی سبەی شەو بە عەونی یەزدایان نەجاتی ئەبێ ئەمیر ئەرسەلان. سەد دێو بنێرە بۆ نزیک قەڵاوە لەسەر ئەو شاخە دانیشن ئەمجاوە. وەختی ئەرسەلان کە نەجاتی بوو ئاگرەکەمە لەسەر قەڵا زوو. دێوەکان ئەوسا و هەموویان یەکجار بۆ یاری دەدان ئەمیری سالار. پیر کە ئەمەی وت گەڕایەوە دوا و. گەڕایەوە دوا و چووە سەر شانی دێواتنەوە قەڵا و چووە حوجرەکەی خۆیە تا بەیانی مەشغوڵی نوێژ بوو بە دوعا خوانی. بەیانی وەختێ کە لە خەو هەڵسایە بەربووە تەدارەک بۆ بووک و زاوا. بە منیری وت هەڵسە بە قوربانە خۆدا ڕایشکا بە دڵخۆشی و جوانە. بە نەوعێ کە دڵ بستێنی لە شێر خۆی ڕازاندەوە دەرحاڵ ماه منیر. وەختی ئێوارە پیرەمێرد هەڵسا چراخانی کرد حەوشەی قەڵا. کەشیشەکانی زوو حازرت کرد پیر. وتی تەبلیغتان ئەکەم بە ئەمری شێرێ. ئەمشەو کە شێری گۆیا زاوایە و وەختی خۆشیە و کەیف و سەفایە و کەشیشەکانی دەرکرد هەڵساوە و پیری ساحێب فام چووە ناو قەڵا و لەسەر مێز داینا تەعامی نایابێ لەگەڵ کەباب و یەک کوپە شەرابێ. بۆ شێری گۆیا داینا پەی دەرپای تێی کردایێ پیاڵەی پەیشیمایی. هەتا سەرخۆش بوو بە تەواوی شێر پیرەڵسا ڕۆیشت بۆ لای مەهمونیر. ڕاستی مەحکەم کرد. تاوز ئەمری کرد تاوز ئەمیری هێنایەوە خوار زنجیری لای چەپ عەنتەری بەدکار. دیسان کردیەوە و فڕیە سەر چنار وتی ئەرسەلان ئەمیری سالار. وەک جاری پێشوو خێرا بە تەعجیل زنجیری زنجیر بخەرە دەستی چەپی فیل. زنجیری تێخست هاتەوە زەمین تاوز عەرزی کرد وەختە خەلاس بین. زنجیری ڕاست و چەپی پێی عەنتەر زوو بە هێواشی ئەمیری سەروەر بیخە پێی ڕاست و چەپی فیل دەرحاڵ بچۆرە سەر تەخت وەک تەیری تیژباڵ. ڕایکێشە شیری زمەڕەد نیگار بیدە لە ملی فیلی بەدکردار. وەختێ کە سەری جیا ئەبێتەوە ئاگر لە لووتی بەرەبێتەوە و ئەگەر بترسی ئەمیری ئەی ئەمیر دەرحاڵم وەسووتێن ئەبین بە زووخاڵ. ئەم فیلە لەگەڵ ئەلهاکی ناپاک یەقینت لێ بێمان کەنیلاک. ئەمیر ئەرسەلان ئازا وەکوو شێر زنجیری خستە پێی فیلی بێخێر. لە ژوور سەری فیل وەک شێر وەستا شمشێری تیژی لە کێلان کێشا و دایهێنایەوە لە ملی بدا. عەنتەر جوڵاوە بە ئەمری خودا زەنگ زڕایەوە فیل بوو خەبەردار. شمشێر خورتمی بڕی بە یەکجار ئاگر لە لووتی گرپەی کردە دار. کەوتە خوارەوە ئەمیری سەروەر بێهۆش بوو دەرحاڵ ئەمیر ئەرسەلان. هاتە هۆش خۆی وە هەنگامی بەیان سەیری کرد ئەوە دەشت و سەحرایە چۆڵ و بیابان تاقی تەنیایە. نە قەسر ماوە نە عەنتەر نە کەس وتی پەنام بە تۆ فەریاد ڕاز. ڕۆیشت گەیشتە بیشەیەکی خۆش پڕ بوو لە گوڵ و درەختی دڵکەش. ئاوی خواردەوە بەعزێ میوەی خوارد سەیری کردەوە قەزاد و گای نارد. گایەکیان سپی و ئەوی تر ڕەش بوو بەدەنیان هەموو وەرخوێنی گەش بوو. هەموو ئەندامیان لەت لەت بوو زامار بە قۆچ یەکتریان کرد بوو بریندار. بەڵام گای سپی زۆر بوو بوو هیلاک بەزەیی پیا هات ئەمیری دڵ پاک. باسی کوژرانی گای ڕەش و غولام و کەنیزەک بە دەستی ئەمیر ئەرسەلان. بە شمشێری کوشتی گای ڕەش ئەرسەلان گرمە گرم و ڕەعد پەیدا بوو دەرئان. دنیا تاریک بوو بوو بە شەوە زەنگ ئەرسەلان مات و سەرسام و بێدەنگ. لە پاش سەعاتێ تاریکی نەما گوێی لێ بووەوە دێت یەک دەنگ و سەدا. سەیری کرد ئەوە قولێکی سیا کچێکی گرتووە و بە دار لێدا. قول ئەرسەلانی کە دی دەرسەعات داری فڕێدا بەرەو پیری هات. قول ئەرسەلانی کە دی دەرسەعات داری فرێدا و بەرەو پیری هات، شمشێری کێشا زوو بۆ ئەرسەلان وەختێ ئەمەی دی ئەمیری جوان کێشای شمشێری زومەڕەد نیگار دای لە ناو قەدی قولی بەدکردار دوولەتی کرد و کەوتە سەر زەمین کچەکەش وتی ئەی جوان ئافەرین لە ڕێی خودادا دلێری جوان زوو بمکەرەوە لەم دارە قوربان. ئەمیر سەیری کرد کچ وا تێک چووە بۆگەنی لێ دێ ڕەنگی سوور بووە زانی ئەو کچەش وا جادووە ئەمیر ئەویشی لەت کرد بە زەبری شمشێر لە پڕ گوێی لە دەنگ و زریکەیە بوو کە تەماشای کرد وا دێوێک هازوو ئاگر لە لووتی ئەها وەک تەنوور لەشی سپی بوو بە وێنەی کافوور دار شمشاڵێکی بە دەستەوە بوو چەند بەرداشێکی پێوە بەستبوو پەلاماری دا وتی ئەی ناپاک ئەجەل تۆ یێنا تا بتکەم هیلاک کە لووتت بڕیم بۆ جووتەمت کوشت ئێستا ئەتکوژم بە زەبری یەک مشت دەستی دایە شیر ئەمیری سالار دای لە ناو قەدی لەت بووە خەیار زریکە و تەق و تۆق پەیدا بوو دەردم دنیا سەران سەر بوو بە تۆز و تەم لە پاش سەعاتێ چاوی هەڵهێنا لە فازوورەدا کەوتبوو هەتا لەسەر دۆشەکێ ڕاست ڕاکشابوو ڕەفیقەکانی دەوریان لێ دابوو پیرێکی ڕیش سووریش لە لای ئەسەف دی ئەمیر ئەرسەلان کە نەیئەناسی ئەسەف عەرزی کرد کە ئەوە مەڕاتە عابید و خواناس بە دەسەڵاتە وتیان لە پاش تۆ ئێمە هەموومان بێهۆش بووین کەوتووین بێ سەر و زبان تەماشایان کرد عەنتەر نەمابوو زنجیرەکانیش هەموو پچڕابوو لە پاشان تاووس فڕید فڕی بۆ حەوا لە حەوا دیسان کەوتە خوارەم جا پێستی شەقی برد زوو بوو بەم پیاوە وتی یاوەر ئەلهاک نەماوە چەند دێوێکیان نارد بۆ شوێنی ئەلهاک نەیان دۆزیەوە مەلعونی ناپاک. یەک دوو سەعاتێ لەمەو پێش دونیا تاریک بوو بە تەم و ڕەشەبا و کە ڕووناک بۆوە دونیا لە پاشان سەیرمان کرد لێرە کەوتووی بە قوربان مەڕاتی جنی وتی ئەرسەلان زۆرمان نەماوە نەجات بین قوربان وەرە سەر شانم بتبەم بۆ سەربان گوممەزێ هەیە لە سەربان زۆر جوان سێ چوار کۆڵەکەی مەڕ مەڕی تیایە لە ناوەڕاستیان چەرخێ بەرپایە بە چوار زنجیری ئاڵتون بەسراوە و لە کۆڵەکەکان مەحکەم کراوە ئەسوڕێتەوە بە مانەندی با ئەبێ ئازانە ئەمیری دانا بە شمشێر بیبڕە ئەو چوار زنجیرە هەرچیەکت دی جوان بێ ئەپیرە دەرحاڵ بیکوژە بە زەبری شمشێر ئیتر تەواو ئەبێ ئیشمانەی دلێر. چووە سەر شانی مەڕا دەرسەلان هەڵسا بە گورجی بردی بۆ سەربان لە ناو گومەزدا سەدایە ئەهات ئەیگوت خودایە مەرگ یا نەجات سەیری کرد سەگێ مەحکەم بەسراوە و پیرێژنێکیش ئەوا لەولاوە بە زنجیر پیرێژنەکەی بەستووە و هەڕایە کێشێ ئەڵێی مردووە و پیرێژن وتی دەخیل و ئامان ڕەحمم پێ بکە توخوای جوان. ئەمیر خەریک بوو لە بکە بەڕڵای بکا لە پڕ هاتە گوێی یەک دەنگ و سەدا و شمشێری کێشا ئەمیر دەست و برد پیرێژنی پیسی دەرحاڵ دوولەت کرد. مەڕا جا وتی ئەمیر ئەرسەلان ئەو چەرخە لادا بە گورجی قوربان. چەرخەکەی لادا ئەمیری دانا وەختێ سەیری کرد دەرکەوت دەرگا و کە چوە ژوورەوە گوێی لێ کەوا گوێی لێ بوو گوێی لێ بوو ئەوە دەنگێ دێ بە سۆز ئەڵێ ئەی خودا و وەختێ کافر بووم بە ناز و نیعمەت ڕامەبووە لەسەر تەختی سەڵتەنات لە ڕۆژێکەوە من بووم موسڵمان دایم وام لە ناو زنجیر و زیندان. دەک بێ بەڵا بی ئەمیر ئەرسەلان بۆچی ڕاستیت وت لای قەمەر قوربان خۆت دەربەدەر و سوک و ڕیسوا کرد منیشت وەها توشی بەڵا کرد نازانم ئێستا لە کام دیاری ئاخۆ پادشا یا خزمەتکاری. چووە بەرەو ڕووی ژوور ئەمیر ئەرسەلان کە تەماشای کرد مەلەوکەی دەوران ئەوا چوارمێخەی مەحکەم بەستراوە لە کۆڵەی سنگی بەردێ دانراوە. ئاگری جەی وەکوو خەیاتەی خاو بوو بە سەر زەمیندا پرژ و بڵاو بوو. ئەمیر ئەرسەلان ئازا دەست و برد بەردەکەی لە سەر سنگی زوو لابرد. زنجیرەکانی پارچە پارچە کرد. سەیری کرد ئەوا هات زوو ئیقبار شا، شاروخ شا، شەمس و ئەسەف و شاپوور لە گەڵ مەڕاتی جنی هاتنە ژوور. تەماشایان کرد نازداری ئازیز ڕەنگی زەرد بووە وە گەڵای پاییز. ئەمیر ئەرسەلان بەربووە گریان، وتی مەلەکای ئارامی گیان، فەرادی و داکی قەمەری وەزیر هەرسێکیانم کوشت بە زەبری شمشێر، شکاندم تەلیسمی قەڵای بەردباران، ئیسرەحەت دەکەین لە مەولا قوربان، شاڕوخ شا لەگەڵ ئیقبال شای سالار ئەمریان کرد وتیان مەحبوبەی نازدار. لە پێشا با بیبا شەمس بۆ ناو شار، بۆ لای مەنزەرە بانوو ماه مونیرەم جار. ئێمەش لە پاشان ئەگەڕێینەوە بە کەیف و خۆشی هەموو دێینەوە و شەمسی وەزیر و ئەمیرانی شا کەژاوەیان برد بۆ فەڕوخ لیقا سواریان کرد تا گەیشتنە ناو شارێ هاتنە پێشوازی ئەهالی یەکجار ماه مونیر لەگەڵ مەنزەرە خاتوون بە حورمەت بردیان زوو بۆ ئەندەروون. لە حوسن و جوانی مەلەکەی زەمان هەموو سەرسام بوون مات و عەبەسان. فەروخ لیقای دی کەوا ماه مونیر یەجگار نازدارە و جوانە و بێ نەزیرە. لای وابوو کە ئەم شۆخی زەمانە بە تەحقیق ژنی شارسەلانە. وتی کاشکێ من بکوژرامایە ئەم هەوێی خۆم بە چاو نەدیایە. هەرچەند ماه مونیر بە کەیف و خۆشی لەگەڵیا دایم بادەیە نۆشی. قسەی بۆ ئەکرد کە دڵی ببێ شاد کەچی مەلەکە غەمی ئەبوو زیاد. ماه مونیر وتی داخەکەم لیقا یەجگار ڕووترشە ئەمیری دانا لەگەڵیا ئاخۆ چلۆن ڕێ بکەوێ گەر وەها بێ یەقین نایەوێ ئەمجا ئاسەفی وەزیر ئیقبال شا مەلەک شا ڕوحشا هەم شەمسی دانا زۆر بە سەڵتەنەت هەڵسان بە یەکجار سوار بوون بە خۆشی ڕوویان کردە شار. لە پێشەوە بوو ئەمیر ئەرسەلان ئەهات بەڕێوە وەک مانگی تابان چون مانگی جەژن دەرئەکەوێوە خەڵقی نیشانی یەکتریان ئەدا تاجی سوڵتانی ئەمیر نایە سەر دایان نا لە سەر تەختێکی زێڕ وتی بە شەمس بچۆ ئای لیقاو و بڵێ ما مونیر ئارایش بکە و شەمس تێ فکری لقا غەمگینە یەجگار عاجز و مات و حەزینە. وتی، مەلەکە سێ ساڵ ئەسیر بووی، ئەسیری داوی دێوی بێ پیر بووی، لە سای خواوە خۆ نەجاتت بوو، ئەرسەلانت دیەی شۆخی خۆش ڕوو، ئەبێ کەیف خۆش بی کەچی غەمگینی، چاو پڕ لە فرمێسک مات و حەزینی. سەبەبی ئەمی ئەمە چیە بە قوربان، پێم بڵێ بە عەشقی چاوی ئەرسەلان. جوابی دایەوە وتی بە خودا و پێم خۆشە بکوژرامایە ئەوسا و ئەم ڕۆژە ڕەشەم کاشکێ نەدیایە چاوم بەر ڕەقیب قەت نەکەوتایە. شەمس پێکەنی وتی بە قوربان ئەم کچە جوانە بە حەقی قورعان کچی جیهان شای مەلەک جان شایە و کچی جیهان شای پادشای جانە عەشقی شاپوری شۆخی زەمانە. بۆ ئێرە لەگەڵ من هاتووە زوو بە خوشکی خۆم قبوڵ کردووە و باوک و برای خۆی لە ڕێی ئەرسەلان ئەم بە کوژداوە لە تۆ بێ عەیان. مەلەکە ئەمەی کە 20 لە وەزیر پێکەنی وتی بەخوا ماه مونیر لێم عاجز بووە هەڵسا دەست و بر پێکێ شەرابی بۆ ماه مونیر برد. ماچی کرد وتی ئەی شۆخی نازدار لێم عاجز مەبە هیچ مەبە غەمبار من وەهام زانی ئەی شۆخی گیانی تۆ کە دەستگیرانی شا ئەرسەلانی. ماه مونیر وتی خۆ فەرخ لیقا من کەنیزی تۆم بە زاتی خودا. شەو بەسەردا هات ئەمیر ئەرسەلان هەڵسا ڕووی کرد ڕووی ڕۆیشتە حوجرەی خۆی خۆیان باسی منیری باسی منیر و خۆی کرد جا لیقا قاقا پێکەنی ئەمیری دانا وتی ئەمین با ئەی فەرخ لیقا گەر هەزار حۆریم بدەنێ بە خودا ئەیان کەم فیدای حاڵی گۆنای ئان کەم فیدای خاڵی گۆنای تۆ بە قوربانت بم نەونە مامی نۆ مەمکی گرت و تێر تێری مژی یەکتریان ماچ کرد بە توند و تیژی. سبەینێ وەختێ کە لە خەو هەڵسان ئەمیر ئەرسەلان چوو بۆ بارەگا. پیری عابیدی قەڵای بەردباران تەماشای کرد وا هات دیسان بۆ دیوان. وتی بە ئەمیر ئەلهاکی بە دیان کە ڕای کردووە بۆ قەڵای بەردباران. دەرکا دارکاری کردم مەلعونی مردار ویستی بمکوژێ زوو کردم فیرار. ئەمیر ئەمری کرد پیرەکەیان برد لە ناو قەسرێکا میوانداریان کرد چەند غولامێکی دایە بۆ خزمەت بە کەیف و خۆشی کردی ئیسراحەت ئەمجا بۆ شایی منیر و شاپوور ئەمریان کرد شەمسی شەمس و وەزیر و گەنجوور. چون فازوهرەیان زوو کرد چراخان، ڕازاندیانەوە زۆر شیرین و جوان. زەماوەندیان کرد بە کەیف و خۆشی، بە شەوق و زەوق و بە بادەنۆشی. فەڕوخ لیقاش و ماه منیری برد، تەسلیمی دەستی شاپوری شاپورشاهی کرد. شەوێ ئەرسەلان هەم فەڕوخ لیقا ئیسراحەتیان کرد بە تاقی تەنیا و. فەروخ لیقا چوو بۆ حوجرەی زاوا و سەیری کردەوە، سەیری کرد حوجرە لە خوێن مەوجەدا و سەری ماه مونیر لە بن بڕاوە، شاپوریش لە ناو خوێنا گەوزاوە و هاوارێکی کرد لیقا بێ هۆش بوو، ئەمیر دەنگی 20 هەڵسا زوو. شاه و وەزیران هەموو دەست و بر بە شوێن ئەمیردا هەموو ڕایان کرد. ئەو حاڵەیان دی بەربوونە گریاون. ئەسەفی وەزیر وتی ئەرسەلان جا با شاپوری بێنینە هۆش خۆی بزانین چییە پرسیار بکەین لێی. پیری عابید هات کەلاشەکەی دی وتی ڕازی نیم هیچ کەسێ بگری ئەم ئیشە ئیشی ئەلاکە بەخوا تۆ خەوبەندی کردووە شاپورشا مامونیر دیلی ئەلاکی دێوە و ئەمە ئەو نییە سەری بڕیوە و ئەلهاک بەینێکە کە بۆ ماهمونیر شێت و شەیدایە مەلعونی بێ پیر. ئەرسەلان وتی، ڕاست ئەڵێی بەخوا و فەروخ لیقاشیان هەروا بردەو ساو و چەند دێوێکیان نارد بۆ وڵاتی جان بە شوێن لاکی بەدی بێ ئیمان. لە پاش چەند ڕۆژێ هاتنەوە دیوان ماچیان کرد دەستی ماچیان کرد تەختی ئەمیر ئەرسەلان. وتی ماه مونیر ئەلهاکی غەدار حەبسی کردووە لە زیندانی تار وا لە زیندانی قەڵایی بەردباران دەڵێ شوم پێ بکە لاکی بەدگیان. زۆر کەیف خۆش بوو ئەمیر ئەرسەلان ئەمیر ئەرسەلان ئەمیر ئەمری کرد سوپای بێ پایان حازر بکەن ئەچم بۆ جەنگی ئەلهاک لە توپەت یەکەم ئەوستەگی ناپاک. بە شەمسی فەرموو وەزیری دانا ئامانەتی تۆ و فەر و لیقای شا و گەر نەهاتمەوە باشە ئەگینا ببە بۆ فەرەنگ و فەر و لیقا و 300,000 دێو حازر بوون دەرحاڵ دوعا خوازی کرد شای پڕ کەماڵ حەرەکەتیان کرد لەشکری دێوان لاشەی شاپوریان برد لەگەڵ خۆیان. لەولاوە جاسوسی سوهەیلی وەزیر ئەم خەبەرەی برد زووە بەبێ تەخیر. سوهەیلی وەزیر ئەمەی 20 ترسا زوو هاواری برد بۆ شێری گۆیا. ئەو شێری گۆیا لەناو قەڵایەکدا بوو ئەیگوت من خودام کافری بەدخوو کەشیشی زۆر بوون مەلعونی بێفەڕ هەمووی کردبوون ئەو بە پێغەمبەر. سوهەیل وەختێ دی سوهەیل وەختێ چوو ئیزنی خوارد لە شێر چووە ژوورەوە چووە ژوورەوە لە عینی بێخێر داگیری کردووە وڵاتی پەریان وێرانی کردووە بە شێری گۆیای وت ئەمیر ئەرسەلان کە هاتووەتە سەرمان بۆ سەر ملکی جان داگیری کردووە وڵاتی پەریان وێرانی کردووە قەڵای بەرباران. جامەلەک جان شا و هەمەلەک سوعبان هەردووکی کوشتن لە جەرگەی مەیدان. ئێستاش بۆ سەر من هێناویە سوپا و ئەمرت بە چییە ئەی شێری گۆیا؟ شێر وتی هەرگیز هیچ خۆفت نەبێ بە غەزەبی من گرفتارە بێ. ئەو شێرە ئەو شێرە ناوی خۆی زلخومار بوو کافری بەدخوو زۆر بەد ڕەفتار بوو. پێستی شێرەکی ڕەشی کرد بە بەر ناوی خۆی ناو نابوو خوای دادگەر. کاغەزێکی بە سوهەیلدا ئەمجا هاتە دەرەوە سوهەیلی گومڕا. خۆی ڕازا خوێندیەوە کە تێیدا نووسرابوو ئەمیر ئەرسەلان وەختێ کە هات زوو ئیستیقباڵی بکەن تەکلیفتان لێ ئەکا کە موسڵمان بن پێی بڵێن ئەوسا. ئەژدەهایەک وا لە ئەترافی شار هەرچی ئەبینێ بەڵای نابەکار. لە مەڕ و گاجووت لە حەیوان و ئینسان هەڵمەتی ئەبات و لووشیەکا دەرئان. ئەو ئەژدەهایە دەفعکە بۆمان ئەوەختە هەموو ئەبین موسڵمان. ئەرسەلان ئەچێ بۆ سەر ئەژدەها گرفتارە بێ بە قەهرەوسا. خۆلاسەی کەلام ئەمیر ئەرسەلان کە ڕۆیشت سوهەیل لەگەڵ وەزیران. چوون بە پیریەوە هەموو بە یەکجار بە سەد ئیحتیرام بردیانە ناو شار. ئەرسەلان وتی، سوهەیل خۆ ئەلهاک مەلعونی عامە مەلعونە و ناپاک. مام مونیر بانووی دزیوە لێمان، بردوویە بۆ ناو قەڵای بەردباران. تۆش ئەبێ لەگەڵ ئێمە بێیت بۆ شەڕ، بچین بۆ جەم یەلاکی بەدفەڕ. جوابی دایەوە سوهەیلی غەددار، وتی، فیدات بم ئەمیری سالار. ئەژدەهایەکمان لێ پەیدا بووە و ئینسان و مەڕ و گای زۆر خواردووە. ئەو ئەژدەهایە تۆ بکوژە بۆمان، هەموو بۆ ئەمرت حازرین قوربان. باسی گرفتار بوونی ئەمیر ئەرسەلان بە دەستی ئەژدەها. ئەرسەلان لە ماوە غیرەتی جووڵایە و ئەمری کرد لە ئەسپ و سیلاحیان هێنا و جا ئەژدەهاکە سێ سەری هەبوو و نەعرەتەی کێشا بەرەو ڕووی هازوو لە زین دابەزی ئەمیری ئەرسەلان. شیری ڕاکێشا لە ناوی کێلان. دای لەسەر سەری ئەژدەها و لەعین بەرز بووەوە و کەوتە سەر زەمین. خەریک بوو شیری تری لێ بدا، ئەرسەلانی گرت خێرا ئەژدەها. ئەرسەلان چەند پێی خۆی مەحکەم کرد، ئەژدەها هەڵی لووشی دەست و برد. وەختێ ئەمەی دی سوهەیلی غەدار، چارەی هیچ نەما زوو کردی فیرار. ئیقباڵ شا لەگەڵ سوپا بە گریان زوو گەڕانەوە بۆ جێگای خۆیان. سەیری ڕەمڵیان کرد سەفی وەزیر وتی مەترسن هیچ مەبن دڵگیر تا 40 ڕۆژی تر ئەمیر ئەرسەلان هەموو بە ساغ و سەلامەتی دێتەوە لامان. پیری عابیدیش هات وتی بە خودا نەجاتی ئەدەم ئەمیری دانا. ئەمجا بێینەوە سەر باسی ئەمیر وەختێ قوتی دا ئەژدەهای بێ پیر لەبەر بۆگەنی سکی بێ هۆش بوو کاتە هۆش خۆی لە باخێکدا بوو سەیری کرد و دەستی بەسراوە تەختێکی زێڕیش لەوێ دانراوە پیرێژنێکی پیسی بەد کردا لەسەر ئەو تەختە گرتوویە قەرار. پیرێژن سەری زۆر توند بەستراوە بوو، عاجز و پەشێو مات و داماو بوو. چەند کەنیزەکێکی جوان و نازەنین وەستابوون لەوێ، عاجز و عاجز و بە عەز و تەمکین. پیرێژن وتی، پیسی بەدفەرمان، تۆ حەدت چییە بێیتە مڵکی جان؟ تۆ بووی بەو کوڕە لە سەرم بدەی ئێستا لە دەستم نەگبەت چیەکای. پیاوێکی بانگ کرد جادووی پیسی پیر وتی ئەرسەلان ببەن بۆ لای شێر. خۆلاسە هاتن ئەرسەلانیان برد تەسلیمیش تەسلیمی قەڵای شێری ڕەشیان کرد. ئەمیر سەیری کرد کە و قەڵایە باخێکی خۆشە زۆر دڵەفزایە لە ناوەڕاستی باخەکەی قەڵاوە دروست کرابوو هەمووی لە تەڵا لە دەوری 400 لە دەوری 400 تەختی زێڕ داندرابوون 400 کەشیشی بێفەڕ لەسەر تەختەکان نیشتبوون یەکسەر خەبەریان زوو نارد بۆ شێری بێ فەڕێ وتیان گورینجەی خوشکت بە قوربان گرتویەتی بۆت ئەمیر ئەرسەلان. شێر وتی بچن عەبدی گوناکار بیهێنن بۆ لام تا بێ شەرمەسارێ. ئەرسەلانیان برد هەتا بەر دەرگا شێر سەیری کرد و سەیری کرد. بەر دەرگا سەیری کرد دەرگا یاقوتە و تەڵا و پەردەیان لادا و ئەمیر ئەرسەلان کە دی تەختێکی تیایە لە مەرجان شێرێکی ڕەشی پیسی بەدکردار لەسەر ئەو تەختە گرتوویە قەرار. شێرەکە وتی عەبدی ڕووسیا بۆ سەجدە نابەی بۆ شێری گۆیا و جوابی دایەوە ئەمیر ئەرسەلان وتی گوو بخۆ بەدی بەدفەرمان. ئەفسونێکی خۆن تەئسیری نەبوو ژێر تەماشا شێر تەماشای کرد ئەنجا حاڵی بوو لەبەر شمشێری زومەڕەد نیگار قەت لە ئەرسەلان سیحر ناکا کار. لیان سەندەر حاڵ شمشێر و خەنجار وتی حەفسی کەن بە عەبدی بەدەختار. بردیانە ژوورێک بە تاقی تەنیا و چکە و کۆ کەوتە بەیانی کۆت و بەندیان کرد ئەمیری دانا و شێرەکە وتی ئەمەوێ ئەلعان یەکێ بچێتە لای قەڵای بەردباران ئەلهاک بهێنێ دەر لەحزە دێوان ڕۆیشتن چوونە قەڵای بەردباران. ئەلهاکیان هێنا بۆ قەڵا لای شێر، کە دی لای شێرا خەنجەر و شمشێر. لە خۆشی خۆشیا وەخت بوو بدا گیان، وتی تێکچوونی سپای ئەرسەلان. ئیتر لەسەر من ئەی شێری گۆیا و هیچ خۆفت نەبێ قوربان لە مەولا و شێرکەشم شێرەکەی بەخشی بە ئەلهاک بەستیە کەمەری مەلعونی ناپاک وتی بە ئەلهاک شێر شێر خەنجەر بۆ خۆم وتی بە ئەلهاک وتی بە ئەلهاک شێر خەنجەر بۆ خۆم لە پاشان ئەویش دێرێ بێنەرەوە بۆم سەیران کرد لە بەر دەرگای قەڵادا ها دەنگی زاری و شین و واوەیلا و شێر پرسی چییە سەبەبی گریان وتی کە پیری قەڵای بەردباران هاتووە ئەگری وا لە بەر دەرگا ئەمری کردووە ئەمری کرد وتی بیێنن ئێستا. هاتە ژوورەوە عابید بە گریان وتی ئەی شێری گۆیا بە قوربان ئەلهاکی ناپاک کافری بەد گیان. هات گرتی هات بردی خەزنەی قەڵای بەردباران. بە ناحەق 500 داری دانە من نازانم بۆ چم لێ بووە بە دوشمن. سەرەڕای ئەمەش ماه منیر کەوا مەحبوبەی تۆیە شێری گۆیا زەوتی کردووە بۆ خۆی خائینە بوو هەتا لەگەڵ تۆش ئەلهاک دوشمنە بوو. شێر کە ئەمەی بیز پرسی لە ئەلهاک زۆر ئینکاری کرد ئەلهاکی ناپاک. ئەمجا پیر وتی ئەمجا ئەمجا پیر وتی ئەگەر شێر ئێستا کە بچن ئەگەر ماه مونیر لەوێ بوو ئەلها ئەوە ئەلها خائینە وەکو عەرزم کردن بە تۆ دوشمنە. دوو کەشیشی نارد و شێری گۆیا و وەختی هاتنەوە منیریان هێنا و بردیانە ژوورێ بۆ خزمەتی شێر. شێر کە دی حوسن و جوانی ماه مونیر تێر تەماشای کرد ئەمجا عەبەسا بە لاکی وسەگی ڕووسیا. بۆچی تۆ وتت پیر درۆ ئەکا؟ هیچ قسەی نەکرد ئەلاک لە ترسا. لە پاشان وتی ئەلاکی بەدگیان جارێ تۆ بچۆ بۆ شەڕی پەریان. گەر موەفەق بووی وا خۆش ئەبم من ئەگینا سەگی پیسی درۆزن. بە غەزەبی خۆم ئەتکەم گرفتار. سەگی بێ سفەت مەلعونی مردار. ڕۆیشتە دەرێ ئەلاکی بێ پیر خۆی گەیاندە لای سوەیلی وەزیر. ئەلها کاغەزی نووسی جا دەرحاڵ بۆ شاڕوخ شام بۆ مەلەک ئیقباڵ. وتی وەختێ هات ئەمیر ئەرسەلان لەگەڵ ئێوەدا بۆ سەر مڵکی جان. خۆ بە چاوی خۆتان دیتان کە شێری گۆیا ئەمیری دەرخوارد دا بە ئەژدەها. ئەوا لە لای من زومەڕەد نیگار سپاتان ئەکەم ئەمن لە تووپار. لەگەڵ دێوێکدا زوو کاغەزیان نارد دێویش کاغەزی بە شاڕوخ شا سپارد. هەر کە خوێندیەوە پادشای پەری زوو دەم و لوتی دێوەکەی بڕی. دێو گەڕایەوە بە ناڵە و گریان بۆ لای ئەلاکی کافری بەدگیان. ئەلهاک ئەمری کرد لەشکر و سپا خێوەتیان بەرامبەر ئەوان هەڵدا. جا با بەحسی پیری عابید بکەین ئەمجا کە ئەلها ڕۆیی زوو شێری گۆیا. دەستێ لیباسی جوانی کردە بار وتی ئەی پیر وا تۆم کرد بە پێغەمبەر. دەخیل و ئامان ئەی پیری دانا من بۆ ماه منیر شێت بووم و شەیدا. مات و سەرسامم وەختە زیڕەکەم ئەمەوێ ئەمشەو بە وەسڵی بگەم. پیرەکە وتی سەبر کە ئەی شێر جارێ بیبینم با من ماه منیر. چونکە غەریبە با دڵی خۆشکەم ئەوسا کە دێمەوە من عەرزت دەکەم. پیر هەڵسا ڕۆیشت چوو بۆ لای ماه مونیر سەیری کرد ئەگری عاجز و زویر. ماه مونیر وتی ئەی پیری دانا باش گرفتار بووم من چی بکەم ئێستا؟ پیرەکە وتی خۆشیەری گۆیا وا لە تاوی تۆ شێت بووە شەیدا وا لە زیندانا لێرە ئەرسەلان ئەچی ئەبێ عەلاجی زوو بکەین بە قوربان. کە نەجاتی بێت ئەمیری دانا و هیچ فایدە ناکا گریان و هەرا و. پیرەکە هەڵسا چوو بۆ لای شێر عەرزی کرد وتی ئەی ئەڵێت ماه مونیرێ من دەستگیرانی شێری گۆیا بووم لە عەشقی باڵای شێت و شەیدا بووم. چونکە من کچی مەلەک سەعبان شام نەوە کچێکی فەقیر و گەدام. ئەبێ بۆم بکا شای شاهانە بۆیە عاجزە زۆر دڵگرانە. جوابی دایەوە شێر وتی بە پیر هەرچی فەرموێتی ڕاستە ماه مونیرێ زوو زوو پێکی بێنە با نەبێ دڵگیر ئەمجا پیر وتی ئەی شێری دلێرێ مدەی 40 ڕۆژ زۆرە سەبر بکە قوربان با من ڕامی بکەم مەحبوبەی زەمانێ. شێر وتی 40 ڕۆژ زۆرە 40 ڕۆژ 40 ڕۆژ زۆرە من ئەمما سەبرەکەم باشە ئەی پیری دانا. ژوورێکی خۆش و جوانیان تەرتیب کرد ماه مونیریان زوو بۆ ئەو ژوورە برد. شێر وتی نابێ کەس بێ غەیری پیر بچێتە ئەوێ بۆ لای ماه مونیر. عەرزی پیری کرد شەوێ ماه مونیر ئاخۆ لەکوێیە شاپوری دلێر. وتی وا لە ناو لەشکری پەریان خەوبەند کراوە ئێستا بە قوربان. لە پاش چەند ڕۆژێ شێری لە پاش چەند ڕۆژێ شێر وتی بە پیر زۆر خەفەتبارم پیری دانا و ژیرێ. 40 ڕۆژ وەعدەکەم بۆ کەم کەرەوە بوو ئەم غەم و دەردەم لە بیر بەرەوە بوو. وتی ئەمرەکەی ئەی شێر بە سەرچاو بوو هەرچی ئەفەرمووی جێی دێنم تەواو. بە ماه مونیری وت جا پیر بە قوربان شێر لە عەشقی تۆ ئەوە ئەدا گیان. ڕجای لێ کردم وەعدەکە کەم کەم ئەیکەم بە 30 ڕۆژی بایبانوی محتەرام. هەتا بە حیللا ئەمیر ئەرسەلان من نەجات بدەم لە بەند و زیندان. ڕۆیشتە لای شێر زۆر بەدەست و برد وتی من بانوم ئێستا ئیقناع کرد. کە وەعدەکەم وا کرد بە 30 ڕۆژ قوربان. شێر زریکاندی کەوت لە خۆشیان کەشیشان گوێیان لە دەنگی شێر بوو. کەوتنە هاتنە ژوورەوە بە تەعجیلەموو. شێر وتی ئێستا لە خەوما وتیان پیر بوو بە ڕەئیسی هەموو کەشیشان. ئەبێ هەمووتان ئیتاعەی بکەن قسەی ئەو قسەی منە تێبگەن. هەموو کلیلی خەزێنە و قەڵا درایە دەستی عابیدی دانا. وەختی ئێوارە دانیشت بوو پیر دی کەشیشێ هات عاجز و زویر. وتی نان ئەبەم من بۆ ئەرسەلان بۆم بکەرەوە دەروازەی زیندان. پیر ڕۆیشت دەرگای کردەوە دەرحاڵ بەربووە گریان میری با کەماڵێ. کەشیش دوونانی جۆی وشکی دانا لێی پاڕایەوە ئەرسەلانەم جا. وتی بمدەنێ نەختێ چێشت و خوا ئەم نانە جۆیەم بۆ ناخورێ ئێستا و. پیرەکە وتی تۆ گوناکاری لە شێر عاجز بووی زۆر بەدڕەفتاری. نازانی هەرکەس عاجز بێ لە شێر لە نانی وشکی نابێ بیخوا تێر. دەنگی پیری بی زەمیر ئەرسەلان سەری هەڵبڕی تێگەیش دەرعان. بۆ خەلاسی ئەو وەدا تەقەلا و بۆیە هاتوویە و لای شێری قەڵ لە قەڵا بۆ خەلاسی ئەوە دەی تەقەلا و بۆیە هاتوویە لای شێری قەڵا. هاتە دەرەوە کەشیش لەگەڵ پیرە دەرگای زیندانی داخست لە ئەمیرە. چووە چێشخانە تەعامی نایاب لەگەڵ کەباب و ئەنواعی شەراب. نایە سەرسینی بردیە خزمەت شێر شێر وتی نانیش ببەن بۆ منیرێ. ئەمری کرسینیە تەعامی چا زۆر چاک ناردی بۆ منیر پیری دەروون پاک. سەبری کرە تا وەختی نیوە شەو کە کەشیشەکان چاویان چووە خەو. پیر پڕە بەخوانێ تەعام و شەراب بردی بۆ ئەمیر بە گورجی و شتابێ. بە جوودە هەردوو سەعاتێک گریان پیرەکەم جاوتی ئەرسەلان. هەرگیز مەترسە بە حەقی قورعان زۆر زۆر زوو نەجات دەبێ لە زیندان. هەتا مدەی 30 ڕۆژ بوو تەمام پیرەموو شەوێک بۆیە برد تەعام.. لە پاش سی ڕۆژا شێر وتی بە پیر وەعدە تەواو بوو کوانێ ماه مونیر؟ پیرەکە وتی لازمە قوربان قەلە قەلاکە چۆڵ کەن هەموو کەشیشان غەیری من و تۆ و ماه مونیر نەبێ و هیچ کەس نابێ لە قەڵادا بێ. خۆم ئەوساو دەچم قۆڵی ماه مونیر ئەگرم بۆ دێنم ئەی شێری دلێر. لەسەر قسەی پیر شێر زۆر زوو ئەمری دایە و کە کەشیشەکان چۆن بکەن چۆڵ بکەن قەڵا و ئێوارە پیریش چوو بۆ لای ئەرسەلان عەرزی کرد وتی فرسەتە قوربان ئەمشەو ماه مونیر ئەبەم بۆ لای شێر تۆش دەرەهێنم لە ئەمیری دلێر. تۆ تەماشاکە لە درزی دەرگا و کە شێر سەرخۆش بووە و دەستی بۆ ئەبا و سەیر بکە لەسەر مێزێ لەولاوە و خەنجەرەکەی تۆ لەوێ دانراوە و بچۆ ژوورەوە بە زەبری خەنجەر زوو لەت لەتی کە شێری بەدەختەرێ. پیر ئەمجا ڕۆیشت دێوێکی بانگ کرد وتی بمبە بۆ لای ئەلهاک دەست و بردێ. شێر فەرموویەتی بچم بۆ ئەوێ یەک دوو دەقیقە چاوم پێی بکەوێ. دێوەکە هەڵی گردی بردی بۆ حەوا لە لای شێری ئەلهاک دایناوە. بە دێوەکەی ودی لێرە بە ئێستا ئەلهاگە بینم دێمەوە ئەمجا. پیر ڕۆیشتی لە پێش چاوی دێو گوم بوو ڕووی کردە سپای ئیقباڵ شا زوو بە زوو. کە پیرەکەی دی ئیقباڵ شا بوو خۆشحاڵ وتی چۆن هاتی پیری فەڕخ حاڵێ. پیر حیکایەت و ماجەرای خۆیان هەمووی نەقڵ کرد بۆ شاهی جیهانێ. وتی سبەی شەو بە عەونی یەزدایان نەجاتی ئەبێ ئەمیر ئەرسەلان. سەد دێو بنێرە بۆ نزیک قەڵاوە لەسەر ئەو شاخە دانیشن ئەمجاوە. وەختی ئەرسەلان کە نەجاتی بوو ئاگرەکەمە لەسەر قەڵا زوو. دێوەکان ئەوسا و هەموویان یەکجار بۆ یاری دەدان ئەمیری سالار. پیر کە ئەمەی وت گەڕایەوە دوا و گەڕایەوە دوا و چووە سەر شانی دێواتنەوە قەڵا و چووە حوجرەکەی خۆیە تا بەیانی مەشغوڵی نوێژ بوو بە دوعا خوانی. بەیانی وەختێ کە لە خەوەڵسایە بەربووەتە دارەک بۆ بووک و زاوا. بە منیری و دێڵسە بە قوربانە خۆدا ڕایشکا بە دڵخۆشی و جوانە. بە نەوعێ کە دڵ بستێنی لە شێر خۆی ڕازاندەوە دەرحاڵ ماه منیر. وەختی ئێوارە پیرەمێرد هەڵسا چراخانی کرد حەوشەی قەڵا. کەشیشەکانی زوو حازرت کرد پیر وتی تەبلیغتانەکەم بە ئەمری شێرێ. ئەمشەو کە شێری گۆیا زاوایە و وەختی خۆشیە و کەیف و سەفایە و کەشیشەکانی دەرکرد هەڵساوە و پیری ساحێ فام چووە ناو قەڵا و لەسەر مێز داینا تەعامی نایابێ لەگەڵ کەباب و یەک و پەشەڕابێ. بۆ شێری گۆیا داینا پەی دەرپای تێی کردایێ پیاڵەی پەیکی مای. هەتا سەرخۆش بوو بە تەواوی شێر پیرەڵسا ڕۆیشت بۆ لای مەهمونیرە. وتی فیدات بم مەحبوبەی زەمان شێر چاوەڕوان تا با بڕۆین قوربانە. بە مامونیری وتی ماڵت وێران بێ یاخوا وەکو من جەرگت بریان بێ. بۆچی منت کرد و چاری بەڵایە و ئەی پیری غەدار وابوو مبتەلا. پیرەمێر وتی مەترسە قوربان نەجاتت دەدەم بە عەونی یەزدان. مامونیری برد بۆ ژووری قەڵا مامونیری برد بۆ ژووری قەڵا لە ڕێدا وتی شۆخی بێم تاو. تۆ ئاگاداری خۆت بکە قوربان هەتاکو من ئەچم دێنم ئەرسەلانێ. کە چوە ژوورەوە لەبەر تەختی شێر ئیحتیرامی کرد بە ناز مەهمونیر. پیرەمێردەکە ڕۆیشتە زیندان هێنایە دەرێ ئەمیر ئەرسەلان. ئەرسەلان وەستا لە پشت دەرگاوە و شێر لە مەهمونیر هەرە پاڕاوە و ئەیگوت مەهمونیر گیانی شیرینم من پادشاهی ڕووی سەرزەمینم. بۆچ مەیلت نییە ئەی مانگی تابایان؟ مەهمونیر وتی تۆ شێری قوربایان. زۆر لێت ئەترسم ئەی شێری گۆیایە و شێر سیحرێکی خوێن پێستی داکەندرایە بوو. بوو بە دێوێکی بەدفەساڵ و پیر پێکەنی وتی گیانە مەهمونیرە بۆچ لێ مەترسی ئارامی گیانم من لە تایفەی جانیبنی جانم. باسی کوژرانی شێری گۆیا بە دەستی ئەمیر ئەرسەلان. شێر دەستی کردە ملی مەهمونیرێ وەکو کەڵە شاخ ماچی کرد تێر تێر. وەختێ ئەمەی دی ئەمیر ئەرسەلان تاقەتی نەگر وەک شێری ژیان. چووە ژوورەوە زۆر بەدەست و بەرد خەنجەری هەڵگر نارەتەیەکی کرد. دای لەسەر دڵی شێرپی پیسی دەردام ڕۆحی خەبیسی ڕۆی بۆ جەهەنەم. پیرەکەش چوو بۆ سەربانی قەڵا ئاگرێکی خۆشی کردەوە ئەمجا. شەوقی ئاگریان کە دیدێوەکایان هەموویان هاتن بۆ لای ئەرسەلایان. هەڵمەتیان زوو برد بۆ کەشیشەکایان. هەموویان کوشتن بە یەک چالێنایان. پیرەمێر وتی ئەمیری دانا ئەلهاک بزانێ زوو فیرارەکایە بوو. با ئەمشەو بچین بۆ لای ئیقباڵ شایە و سبەی بچۆرە مەیدان و سوپایە و دێو هەڵیان گرتن ڕۆیشتنە تایە چوونە بارەگای خاسی ئیقباڵ شا. هەڵسان ماچیان کرد دەست و پێی ئەمیر گەلێ مەمنون بوون لە تەکبیری پیر. ئەرسەلان وتی ئەمر بکەن ئەمجا لە ناو سوپادا کەس ناوم نەبا. ئەو شەوە نووستن وەختی بەیانی ڕۆیشتە مەیدان میری کەیانی. سەیری کرد ئەوە عەلاکی بەدکایار پێتی شیری زمەڕەت نیگایار. بانی کرد بە قار وتی ئیقباڵ شا سوێندت بۆ ئەخۆم بە شێری گۆیاوە. ئەمڕۆ منە بێ بتان کەم هیلاک بۆ کوێ دەرەچی لە دەستی ئەلهاک. لە سوپای ئیسلام یەکێ لە دێوان بە توندی تیژی ڕۆیشتە مەیدان. ئەلهاک بە شیری زمەڕەت نیگار لێی دالەتی کرد هەروەکو خەیارێ. ئەمیر ئەرسەلان خۆی نەگر وەک شێر نەعرەتەی لێدا بە دەنگی دلێر. ڕۆیش بەرەو ڕووی ئەلهاکی گومڕایە. سەیری کرد ئەوە ئەلهاکی بەدکایارێ پێیەتی شیری زمەڕەت نیگایارێ. بانی کرد بە قار وتی ئیقباڵ شا سوێندت بۆ خۆم بە شێری گۆیایە و ئەمڕۆ من ئەبێ بتان کەم هیلاک بۆ کوێ دەرەچن لە دەستی ئەلهایەکێ. لە سوپای ئیسلام یەکێ لە دێوان بە توندی تیژی ڕووی کردە مەیدانێ. ئەلهاک بە شیری زمەڕەت نیگار لێیدا لەتی کرد بە وێنەی خەیار. ئەمیر ئەرسەلان خۆی نەگر وەک شێر نەعرەتەی لێدا بە دەنگی دلێرێ. ڕۆیی بەرەو ڕووی ئەلاکی گومڕایە بوو کە ئەمیری دی خەریک بوو ڕاکایە بوو. بەڵام بە شیری زمەڕەت نیگار زۆر پشت ئەستور بوو مەلعونی کوفایارێ. وتی ئەرسەلان تۆ لە چنگی شێر چۆن نەجاتت بوو مەلعونی بێخێر. ڕای کێشا شیری زمەڕەت نیگار بدا لە سەری ئەمیری سالار. بەندی دەستی گیر ئەمیر ئەرسەلان شیرەکەی لێستان وەک شێری ژیان. دای لە ناو قەدی ئەلاکی غەدار بوو بە دوو پارچەر وەکو خەیار. کە ئەلها کوژرا ئیتر دەر زەمان خەبەری بووەوە شاپووری جوانێ. بەربوونە کوشتار لە قەومی کوفار زۆریان لێ کوشتن وەکو گەڵای دار. شاپوور سەیری کرد بە تاقی تەنیا بوو ئەوا کەوتووە لە خێوەتێکدایە بوو. ماه منیر لە پێش خەڵقا پێی زانی سەری هەڵگرت و نایە سەرڕانی. شاپور لێی پرسی وتی ئەی گیانە من چی ئەکەم تەنها لێرانە بوو. ماه منیر هەموو ئەحواڵی خۆیان بۆی گێڕایەوە وتی ئەرسەلان کە ئەلهاکی کوش ئیتر دەرزەمان تۆ چاک بوویتەوە بە ئەمری یەزدانێ. ئەرسەلان لەگەڵ سوپای بێشومارێ هەڵسان بە جارێ ڕوویان کردە شارێ. ئەهالی شاری جانی ئەهالی شاری جان هەموو لە ترسانێ زۆر زوو دەخالەتیان کرد بە ئەرسەلانێ. شەوڕایان بوار بە کەیف و خۆشی بە بەزم و ڕەزم و وشی بە بەزم و ڕەزم و بە بادەنۆ وشی. سەر لە بەیانی ڕۆیشتە دیوان ڕووی کردە ئەسەف ئەمیر ئەرسەلان. وتی دوشمنان هەموو بوون فەنا ڕیحانەی جادوو ماوە بە تەنیا لازمە بچم ئەویش بێگیان کەم لە پاشانی تر بە کەیف ژیان کەم. سەیری ڕەمڕی کرد ئەمی ئەسەفی وەزیرە وتی تالعی دیارە یەمیرە. هەر وەختی ئەچی بە تۆفیقی حەق ستێرەت بەرزابی موەفەق. لەگەڵ شاهەکان ئەمیری دانا حەرەکەتیان کرد ڕۆین بۆ سەحرا لە ڕێ دێوێکی لە ڕێ کێوێکی بەرزیاناتە بەر چەند دێوێکی نار ئەمیری سەروایارێ. چون کەشفیان کردن و هاتنەوە وتیان چاومان بە هیچ کەس نەکەوت قوربایان. ئەشکەوتی هەیە لەسەر ئەو کێوە و نازانین جێگەی دێوەیە خێوە. هەرکە ئەمەی بیست ئەمیر ئەرسەلان ڕووی کردە ئەشکەوت وەک شێری ژیان. سەیری کرد ئەشکەوتی تاریکە و تار ئەسپەکەی بەردا و ڕۆیشتە ناو غار. بە ئەشکەوتدا بە هەزار زەحمەت نەختێ ڕووناکی دەرکەوت لە ئەشکەوتێ. بەرەو ڕووناکی چوو ئەمیرە تابوو چووە دەرەوە گەیشتە سەحرا بوو. سەیری کرد ئەوە ڕانێکی حەیوان ئەلەوەڕێت و لەگەڵ دوو شوانێ. دانیشتون لەسەر چەشمەی و ئاوێ بوو چەشمەیەکی سار وەکو بەفراوێ بوو. یەکێکیان پیر بوو ئەوی تریان جوان چوو بۆ لایان وەستا ئەمیر ئەرسەلان. هەردووکیان نانیان ئەخوارد بەڵام پیر ددانی نەبوو عاجز بوو زویرێ. بە جوانەکەی وت بۆ ڕەزای خودا و ڕەحمم پێ بکە ئەی جوانی دانا و پارووی وت. جوانەکەی وت بۆ ڕەزای خودا و ڕەحمم پێ بکە ئەی جوانی دانا و پارووی ورد بگرە مەمکە ڕەنجەڕۆ و دەخیرم ئیتر بەشی من مەخۆ. ئەمیر ئەرسەلان وتی ئەی جوانە بەشی پیر مەخۆ ئیتر بێ ئیمانە. شوانەکە هەڵسا تووڕە بوو بە قار وتی ئەی ناکەس بەدی بە هەرزەکارێ. تۆ بۆچی هاتووی چی دەوێ لێمان؟ هەرکە ئەمەی بیست ئەمیر ئەرسەلان. شمشێری کێشا زۆر بە قین و قارێ دای لە ناو قەدی کردی لە تووپارێ. شوانە پیرەکە ڕاست بۆوە ئەمجا وتی ئەی قەحبەی مادەر بە خەتا ڕەفیقی منت بۆ کرد لە تووپارێ هات گرتی یەخەی ئەمیری سالارێ. ئەمیر ئەرسەلان شیرێکی لێدا کوشتی کتوپڕ تەق و تۆق هەڵسا. دنیا تاریک بوو وەک شەوی دەیجوور. ئەمیر ئەرسەلان کەوت مات و ڕەنجوور. لە پاش سەعاتێ تاریکی نەمایە بوو. هەڵسا زوو ڕۆیشت ئەمیری دانا بوو. تووشی خێڵێ بوو ڕووی کردە ماڵێ چوو بۆ بەر ماڵی گەورە ڕەشماڵێ بوو.. کوڕێک لە عومری 20 ساڵەدا بوو، لە ڕەشماڵەکەدا نەخۆش کەوتبوو، ژنێک لە لای بوو لەگەڵ یەک شووشە دەرمان بەدەستیەوە بوو، ئەی گوڕۆڵە گیان تۆ ئەمە بخۆ ڕۆحی ڕەوانم با چاک بیتەوە قەزا لە گیانم. ژنەکە چاوی کەوت بە ئەرسەلان وتی بەخێر بێ یاخوای جوانە، یاریدەم بدا با ئەم دەرمانە بە هەر نەوعێ بێ بیدەم بەم جوانە، ئەم تاقە کوڕەم هەیە ناساخە و شەو ڕۆژکارم مەرۆف و داخە و وا ئەچم شۆربای بۆ ئەکەم گیانە، تۆ خەریکی بە ڕۆڵە مەردانە، بەڵکو بە قسەی تۆ بکە بخوا و بەڵکو بە قسەی تۆ دەواکە بخوا و مەنوم مەمنونت ئەبم ئەی جوانی دانا. و ژنەکە ڕۆیی ژەمجار سەلان بە کوڕەکەی وت زووکە برا گیان مەعلوم بزانە کە ئەم دەرمانە زۆر چاکە بۆ تۆ بیخوازانە. هەرچەند خەریک بوو ئەمیر ئەرسەلام دەرمانی نەخوار هەڵسا لە ڕقان زلەیەکی دا لە بن گوێی ئەمیر وتی ئەتکوژم ناپاکی بێشیر. ئەمیر ئەرسەلان ئازانە وەک شێر زوو هەڵی کێشا لە بەری شمشێر دای لە ناو قەدی کردی دوو پارە و کەوت و گیانی دەرچوو سەگی بە تیارە و ئەمجا ژنەکە وەختێ گەڕاوە و سەیری کرد کوڕی ئەوە کوژراوە و کێشای بەسەریا بەربووە هاوارێ. ئەهالی هەموو هاتن بە یەکجارێ بە شمشێر و تیخ بە بەردوو بەدار هاتن بەرەو ڕووی ئەمیری سالارێ. زۆری لێ کوشتن ئەمیر ئەرسەلان دی لە سەردارێک دوور لە ماڵەکان. پیرێژنێکی پیسی پیرێژنێکی پیس چەرخی بەدکردار هەر هەڵ ئەوەرێنێ گەڵاکان لە دار. ئەکەونە خوارێ ئەبن بە ئینسان شەڕەکەن لەگەڵ ئەمیر ئەرسەلان. هەر کە ئەمەی بیست ئەمیر دەست و بەر تیرێکی تێگرت لنگاو قوچی کردێ. کەوتە خوارەوە تاریک بوو دنیا بوو بوو بە ڕەعد و بەرق و نەعرەتە و سەدا بوو. لە پاس سەعاتێ تاریکی نەمایە کە تەماشای کرد ئەمیری داناوە. ڕەشماڵ نەماوە کەس نییە دیار لاشەی پیرێژن کەوتووە لە بندار. دەستی کردەوە بەڕۆین دیسان گەیشتە چەشمە و سەرئاوێکی جوانێ. ئیسراحەتی کرد ڕۆیشت خۆراوە گەیەق باخێکی خۆش و دڵەفزا. باخەوانێکات باڵاوە کچنار بە بێڵێکەوە ڕووی کردێ بە قار. وتی تۆ بۆچی هاتوویتە ناو باخ ناترسی ئێستا جەرگت بکەم داخ. جوابی دایەوە وتی باخەوان ناشارەزا بووم بە ئەمری یەزدان. وا ڕێم کەوتۆتە ناو ئەم باخێستا مشتی ئاڵتونی زوو بۆ دەرێنا. وتی لێم بگرە برای باخەوان ئەم مشتە زێڕە زویر مەبە قوربانێ. باغەوان توند بوو بێڵی بۆ هەڵدا وتی ئەی وەختێ ئەمەی دی ئەمیری دانا. شمشێری کێشا وتی شمشێری کێشا ڕۆی بۆی بەقار لێیدا لەتی کرد بە وێنەی خەیار. لەوێ تێپەڕ بوو ئەمیر ئەرسەلان کە گەیشتە بەر قەسرێکی جوان. سەرکەوت سەیری کرد هەر شوار ژوور تەلارە هەموو ژوورەکان زیوی زەرکارە. ژوورێکیان پڕ بوو لە فەرشی ئەلوان تێیدا خرابوو تەخت و مێزی جوان. ژوورێکیان لەسەر مێزەکان تەعام و کەباب داندرا بوو لەگەڵ شەرابی نایاب. زۆری برسی بوو میری باکەماڵێ بەربووە خواردن خواردنەوە دەرحاڵێ. لە پاشانم جا بەدەم دەردەوە بوو فکری لە ئیشی خۆیە کردەوە بوو. کە تەماشای کرد کچێکی زۆر جوان هاتە ژوورەوە وەک مانگی تابان. وتی ئەی جوان بەخێر بێی سەرچاو ناو و نیشانت بەیان کە تەواو. وتی چۆن هاتیە ئێرە خەڵقی کام شاری شازادەی گەدا یاخۆ خونخواری. ئەرسەلان وتی گیانی شیرینم غەریبم ماندوو برسی و بێتینم. ڕێم کەوتۆتە ئێرە کە دیم من تەعام بێ ڕوخسەت خواردم شۆخی دڵارام. جوابی دایەوە وتی بە قوربان نۆشی گیانت بێت چێشت و گۆشت و نان.. من حەدم نییە هەمووی هی تۆیە، ماڵی کەنیزی خاکی بەر پێی تۆیە. دەستی کردە مل ئەمیر ئەرسەلان، شەرابی تێکرد بە توولی زەمان. خۆیان زۆریان خواردەوە، وەختێ سەرخۆش بوون ئاڵان بەیەکدا و زۆرەم زوو هەم ئاخ هۆش بوون. دیسان لێی پرسی خەڵقی کام شاری، لە کام تایفەی لە کام دیاری؟ ئەرسەلان وتی مەحبوبەی دەوران، تیجار بووم ڕۆژێ من ڕێم کەوتە دووکان، دانیشتبووم دیتم دەستێ هات لە پڕ، بردمی بۆ حەوا بە تەوژم و گوڕ، بێهۆش بووم وەختێ هاتمە هۆش، ئەمجا سەیرم کرد دێوێک لە من بوو پەیدا، خەریک بوو بمخوات من زۆر ئازا بووم، کوشتم. کوشتم بەجێم هێشت ئازانە دەرچووم، ئەمە بەینێکە من سەرگەردانم، غەریب و بێکەس خانە وێرانم. کچەکە دەرحاڵ بەر بۆ پێکەنین وتی ڕازەڵێ ئەی گیانی شیرین، مەعلومە زانم تۆ ئەرسەلانی، قاتڵی دێوینە ڕەشێرانی. تۆ کوشتت شێری گۆیا هەم ئەلهاک، لەناو ناپاکە دونیات کرد پاک. شاهید شاهیدە شمشێری زومەڕەد نیگار، بۆچ دوور بۆچ درۆ ئەکەی ئەمیری سالار؟ ئەگەر نازانی تۆ چاک بزانە، مەرجانەم مەرجانەی جادووم کچی ڕێحانە. دایکی من خوشکی شێری گۆیایە و لە عیلمی سیحرا زۆر بێ ئەمتایە. ئەوە دایکم بوو بووبوو بە ئەژدەها، ئەو ڕۆژەی لە پڕکەوە تۆی قووت دا، لە ڕۆژێکەوە شێرت کوشتووە، دایکم بە خوێنی سەرت تینووە. حەو ڕۆژە سوهەیل هاتووە بۆ لای، پەنای هێناوە لە بۆ خاک و پای. دایم لە دایکم لە سیحرا ئازا و دلێرە، ئەزانێ ڕۆژێ تۆ دێیتە ئێرە. سێ تاقم جادووی ناردۆتە ڕێگات، تا بتکوژن قەت نەتبێ نەجات. یەکەم دوو شوانە جوان و پیرەکە، دووهەم دایک و کوڕ خەستە و زویرەکە، سێهەم باخەوان پیسی پەتیارە، بەشم شێر هەمووت کردن دووپارە. دایکم لەمانە نییە ئاگادار، یاخوا بەخێر بێیت ئەمیری سالار. مژدەت بدەمێ تالیع دیارە، ئەستێرەت بەختە و زۆر شەوقدارە. ئەرسەلان ئەمەی کە بیستە سەرسامە، پەنای بر بە زاتی خوای بێمتا. ئەمجا کچەکە وتی ئەرسەلان بۆچ دۆش داماوی دلێری زەمان، تۆ وا ئەزانی بە دایکم ئەڵێم کە بتکوژێ و باوەڕ بکە پێم، بە چاوت قەستەم گیانم فیداتە، ڕۆحم پەروانەی چرای گۆناتە. ئەگەر ئارەزووم بەجێ بێنی، لەلام بی نەڕۆی دڵم نەشکێنی. هەتاکو ماوم بە ڕۆح و بە گیان، کارەکەری تۆم ئەمیر ئەرسەلان. چونکە عاشقی بەژن و باڵاتم، دیلی پەرچەمی ڕەشی تاتاتم. هەر کە ئەمەی وت بەر بووە گریان، ماچی کرد دەستی ئەمیر ئەرسەلان. ئەرسەلان وتی فەخرەکەم کە تۆ عاشقی من بووی نەو نەمامینۆ، چونکە عاشقی من بووی تۆ بە دڵم منیش عاشقی تۆ بووم ئەی جەبینی گوڵ. باسی کوژرانی مەرجانەی جادوو بە دەستی ئەمیر ئەرسەلان. مەرجانەی جادوو لە خۆشیا هەڵسایە بوو، پێچێ شەرابی تێکرد بۆی هێنایە بوو، دەمی نایە ناو دەمی ئەرسەلایان، لەبەر بۆگەنی دەمی لە تاوایان. ئەرسەلان سەری خۆی برد بە دواوە وتی پێی دەمت ببە بەولاوە بۆنی دەمت دێت مەحبوبەی زەمان دەمت لابەرا دەخیل و ئامایان. مەرجانە وتی ڕاستە بە قوربایان چونکە خواردنی منە گۆشتی ئینسایان شەرتت بۆ کەم من کە لە مەولایە بوو قەد ئینسان نەخۆم ئەمیری دانایە بوو دیسان مەرجانە دەمی بۆ هێنا ئەمیر ئەرسەلان زۆر ڕقی ئەستایە بوو مشتێکی لێدا بە قار و بە قین دەمی مەرجانە جا پڕ بوو لە خوێن. مەرجانەی جادوو تووڕە بوو هەڵسایە بوو وتی ئەی ناپاک هەرزەی بێوەفایە بوو ئەنێرم دایکم با بێت بتکوژێیە بوو لا دڵی ساکن بێ خوێنت بمژێیە بوو ئەمیر ئەرسەلان شمشێری کێشا دای لە ناو قەدی مەرجانەی گومڕایە بوو کردیە دوو پارچە بە وێنەی خەیا کردیە دوو پارچە وەک خەیاری تەر ڕۆحی خەبیسی ڕۆی بۆ سەقایا بوورێ ئەمجا ئەرسەلان بە پەژارەوە لە تەلارەکە تە خوارەوە بوو ڕۆیش بۆ ناو باغ گەیە جێگایێ چەشمە و لالەزار فەڕ ئەفزایێ. فەڕشی ئاوریشمی جوان ڕاخرابوو، کورسی و مێزی جوان تەرتیب کرابوو، ڕیحانە و سوهەیل لەسەر تەختی زەرد هەردوو دانیشتبوون بە خاتری تایارێ. کچێک بە وێنەی کارئاسکی تاتار بۆی تێ ئەکردن شەرابی گوڵ نایارێ. چەند کەنیزێکیش بە لەنجە و بەناز بۆیان لێدان عود و تار و سایازێ. ڕیحانای گوت سوەیل بە قوربان من بۆ تۆ شێت بووم دەخیل وامانێ چەند ڕۆژ و چەند چەند شەو و ڕۆژە من تەفرەدەی دەسەڵ ناگرم تا بە وەسڵم نەگەی سوهەیل ئەی گوت پێی باوەڕ باوەڕ بکە گیانە خەیاڵم دایم لای ئەرسەلانە. ئەزانم ڕۆژێک ئەم کوژێ بۆیە بوو ماتم مەگینا ڕۆحم لای تۆیە بوو سەد ئەوەندەی تۆ من ئاشقی تۆیم بەڵام عاجز و مات و ڕەنجە ڕۆیم ڕیحانە وتی ئەیاری گیانی لە تۆ مەعلوم بێ گەر نازانی بوو سێ جادووم ناردووە بۆ ڕێی ئەرسەلان ئەمین بە ئەوان ئەیگرن بۆ مایان جوابی دایەوە سوهەی ناپاک وتی ئەرسەلان تا نەبێ هیلایەکێ لاشەی ئەرسەلان لەگەڵ ئیقباڵ شا نەبینم ناگەم بە وەسڵت ئەسڵایە بوو وەختێ ئەمەی بیست ڕیحانە ئەمجا پریاسکەیەکی سپی دەرهێنایە بوو پێنج دانە دەنکی کوولەکەی تێدا بوو، خاکێکی ڕەشی کردە زەوی زوو کوولەکەکانی لە خاکا گوم کرد، ئاوی لێ پڕژاند زۆر بە دەست و برد بەر بۆ خوێندنی ئەفسوون و دۆعا، دەنکەکان دەرحاڵ سەوز بوو ڕوا، پێنج کوولەکەیان دایەش دەرزەمان، هەموویان زل بوون لە شکڵی ئینسان. سوهەیل ئەمەی دی وتی ڕێحانە! تۆ کە ئەوە ئەزانی ئەم ئەفسونانە و پێم بڵێ بۆچی وا مەیلت وا مەیلت نەدا بۆ پێم بڵێ بۆچی وا مەیدانت دا بکوژی ئەرسەلان وا شێری گۆیا و ڕێحانە وتی جارێ ڕاوەستە من کارێکەم بۆ تۆ هەر ئێستایە و لە نێو چاوانی ئەو کوولەکانە کەوا هەموویان شکلی ئینسانە ناوی پێنج کەسی لێ بنووسە ئەوسا دوو لەتیانە کەم بە تیغی ئازا پێنج کەسی کوژراو ئەبینی دەرحاڵ هیچ عاجز مەبە شای با کەماڵ لەم قسە و باسە ڕێحانەی بەدگیان خورپە کەوتە دڵ ئەمیر ئەرسەلان تیری خستە ناو ماڵی کەواز و دای لە سەرسنگی ڕێحانە جادووە بوو تیرێکی تری جا لە سوهەیل دا تریشقە و تەق و تۆق لە پڕ بوو پەیدا دنیا تاریک بوو وەکوو شەوەزان ئەمیر کەوت مات بوو عاجز و دڵتەنگ لە پاش سەعاتێ سەیری کرد ئەوە بوو لە سەحرایەکدا کەوتووە تەنیا بوو ڕیحانە و سوهەیل ڕۆحیان دەرچووە لاشەیان لەسەر عەرز کەوتووە چوار شەو و چوار ڕۆی ڕۆی لە پاشان گەییە غارێک بە ئەمری یەزدان کە تەماشای کرد ئەو ئەشکەوتە بوو کە جاری پێشوو کە لێ هاتبوو ڕۆیشت تا چووە بوو کە جاری پێشوو لێوە هاتبوو ڕۆیشت تا چووە دەرێ لە ئەشکەوت لە دەرێ چاوی بە ئەسپەکەی کەوت بەسرابووەوە سواری بوو بە غارێ ڕۆیشتە تاکوو داخڵ بوو بە شارێ مژدەیان بۆ برد بۆ شاڕوخ شا و ئیقباڵێ. هاتنە پێشوازی میری باکەماڵێ بەربوونە کەیف و شۆش بەربوونە کەیف و خۆشی و زەوەق. چەند ڕۆژ مانەوە بە دڵی پڕ شەوقێ. ئەمجا ئەمری دا ئەمیر ئەرسەلان ئەشراف و عیان مەملەکەتی جان هەموو حازر بوون. وتی مامنی شایی ئێوەیە با قوو تەکبیرێ، بەڵام چونکە من ژنی شاپوورە، بەڵام چونکە ئەو ژنی شاپوورە و ئەبێ من بینم بۆ لای. ئەبێ بهێنم بۆ لای مەجبورە و وا پیری عابی دەکەم بە وەکیل هەرچی ئەمر بکات بیکەن تەعجیل. خۆ قۆڵی پیری گرت داینا لەسەر تەخت جا دەستی ماچ کرد میری نیکبەخت. لێی لێ کۆبوونەوە ئەشراف و ئەعیان لەگەڵ ئەمیر و هەموو وەزیران. ئەمجا ئەمری کردی ئەمیری دلێر لەشکر حازر کا سەفی وەزیر سپایان ساندا و کەوتنە ڕێگا ڕووی کردە باخی فازوڕەی سپا مەنزەرە خاتوون ئەمجا ئەمری دا دەرئان ناوباخ ناوباخی شاریان زوو کرد چراخان. دیسان شاییەکی شاهانە دەستور دووبارە کرا بۆ مەلەک شاپور. مەهمونیریان برد بۆ خزمەت زاوا بە وەسڵی گەیشت شاپوری والا. لە پاشە ڕۆژێ ئەمیر ئەرسەلان بە شاڕوخ شای وت ئەی شاهی جیهان ئەمجا لێت ئەکەم من دوعاخوازی یاخوا نەبینن عاجز و عاجز و ناسازی. پێویستە بچم من بۆ لای یارم منیش بچم بۆ لای یار ڕوخسەتم بدە شای تاجدارێ. ئەمری کرد دەرحاڵ مەلەک شاڕ و شاسپا و لەشکری بۆ حازر کرا و شاه و وەزیران بە گەڕ و بە فەڕ ڕەوانەیان کرد ئەمیری سەروەر. سێ ڕۆژیان مابوو بۆ شاری سەفا کاغەزی نووسی بۆ فەرڕوخ لیقا. ئەسەف کاغەزی برد گەیشتە شار دای بە مەحبوبەی فەڕوخی نازدارێ. ڕۆیشتن بە پیر ئەرسەلانەوە بە تەدارەکێکی پادشایانەوە. فەڕوخ لیقای شۆخ نازداری فەڕەنگ بە سورمەی کۆی تور چاوی کرد سێوەن تیری برژانگی تیژ کرد وەکو نەشتار. بۆ پەیکانی دڵ ئەمیری سەروەر ئەمری کرد ئەمری کرد ڕۆین تیپی کەنیزان پەردەی سورمەیان گێڕا لە سەربان. گەوەرتاج لەگەڵ مەلەکەی زەمان چوونە ناو پەردە لە سەربان وەستان. سەیریان کردکەوە لە پێش سوپاوە و 400 ئەسپی چاک وا دێ لە دواوە هەزار یەستر هات باریان گەوهەر بوو مەرجان و لەعلو یاقوتی تەڕ بوو. لە پاشان سوارەی خاسی شاهانە بە شەرقی خۆندن هات نازانە. لە ژێر بەیداخی زەفەردا ئەمیر ئاد بەڕێوە وەک بەدری منیر. ئیقبال شا لەگەڵ ئەسەفی وەزیر زوو دایان بەزاندێ زوو دایان بەزاند ئەمیری دلێر. بە کەیف و خۆشی چوونە بارەگا ئەمیر ئەرسەلان ئەمجا ئەمری دا. تا حەوشە و ڕۆژ شا بۆ شای و لۆغان بێ خەڵقی مەشغوڵی کەیف و شادمان بێ. ناوشار پڕ چرا پڕ لە کارەباکەن بۆ مەلەک فەیرۆز شای بەرپاکەن. بە ئەسەفی وت بڕۆ ئێستا و بۆ شاری لەعل بۆ لای لەعل شا و بڵێ گەوەرتاج لە سای خودا نەجاتی بووە شکور پادشا. وا مەلەک فەیرۆز چاک بووەتەوە ئەمیر ئەرسەلان بۆ خۆیاتەوە. تەختیەکیانێنا ئەسەفی وەزیر سواری بوو لەگەڵ شەمسی پڕ تەکبیری. دێوان هەڵیان ڕۆیشتنە حەوا گەیشتنە شاری لە عیلدایان نا. چوونە بارەگای مەلەک لە عیلشا بوو ئەم مژدەیان وەختێک کە پێدا. مەلەک لە عیلشا سەجدەی شوکری بێنێ لە پاشان ئەمری بە وەزیران کرد. تەپڵی بەشارەت لێ بدەن لە ناو شارێ ڕازاندرایەوە ناو کوچە و بازار. مەلەک لە عیلشا ڕۆیشت لەگەڵیان دێوان بردیان بۆ لای ئەرسەلان. چون بە پیریەوە ئەمیری دانا و دەستی کردە مل مەلەک لە عیلشا و وەختی ئێوارە و ئەرسەلان هەڵسا چوو بۆ حوجرەی خاص لای فەڕوخ لیقا گەوەرتاجی چوو بۆ لای لە عیلشا ماچی کرد دەستی باوکی بەدڵخواز. شاد بوون بە دیدار یەکتری هەردوو کچی نازدار و باوکی جوان خوو. سەر لە بەیانی ئەمیر ئەرسەلان بۆ شای فەیرۆز گەوەرتاج دەرئان ئەمری کرد جاریان دا لە ناو شار بۆ مەیدان و کوچە و بازاڕ. مەملەکەت هەمووی کرا چراخان ڕزا ڕازاندرایەوە بازاڕ و دوکان. حەرەم سەرایان بوو بە شەوق و سۆزی گەوەر تاجیان برد بۆ حوجرەی فەیرۆزێ. فەیرۆز لە پەردا وەختی هاتە دەر ماچی کرد دەستی ئەمیری سەروەر. لە پاش چەند ڕۆژێ ئەمیری دانا گوتی پێویستە من بڕۆم ئەمجا دایکم کە مایەی ژین و گیانمە و ئەمە چەند ساڵە چاوەڕوانمە و 400 کورسیان بۆ هێنا دێوان. هەموو سواری بوون نایانە سەر شان 400 قەتاریان لە زێڕ و گەوهەر باریان کردی ئەمۆڵیان گر یەکسەر تەموورە ژەنان ڕۆیشتنە حەوا لە شاری لە عل نیشتنەوە ئەمجا مانەوە دوو ڕۆژ ئیسراحەت کرا ئەو دێوانەیان لەوێ ئیزندا هەزار قەتاریان بار کرد بێ درەنگ حەرەکەتیان کرد بۆ شاری فەڕانگ. باسی ڕۆیشتنی ئەمیر ئەرسەلان بۆ بۆ فەرڕوخ لیقا بۆ فەڕەنگستان. با بێینەوە سەر باسی پەترۆس شاە و ئەو وەختە فەرڕوخ لیقا کە سەر بڕا و شەمس و قەمەری وەزیریش ون بوون، پەترۆس شا لەگەڵ گەلێ عاجز بوون، سەر تا پای ڕەش کرد بە شین و زاری، دایمە گریا بە بێ قەراری. لە پاش چەند وەختێ جوابیان بۆ هێنا وتیان قاسیدێک لە لای پاپادشا و هاتووە بۆ لات ئەمری ئەمری دا سوڵتان بچن بۆم بێنن ئێستا بۆ دیوان. قاسیدیان هێنا بۆ ناو بارەگا و جا کاغەزی دا بە دەست پەترۆس شا و تێیدا نووسرابوو ئەی برای غەددار بێ ڕەحم و مروەت پیسی بەدکردارێ. کە تۆ ئەتزانی کچەکەت وابوو قەحبەی بەدڕەفتار هیندی بێ هیند بێ حەیا و هێند بێ حەیا بوو بۆچی داد بەو شەنگ کە بیکەن بێ گیان قاتڵم ئەوێ لە تۆ بە یەزدان وەختێ پەترۆسشا ئەم کاغەزەی دی لە ترس و خۆفا دڵی ڕاچەنی وەزیرەکانی وتی بە قوربان لەشکرمان زۆرە چینە مەیدان جوابی کاغەزیان نووسیبوو کەوا و لە تۆ مەعلوم بێ پاپاسی گومڕا بە ئارەزووی خۆم من بە بێ درەنگ فەرڕوخ لیقام دا من بە میر وشانگ وەک لە کلیسا وشەنگ کوژراوە و کچەکەی منیش و خۆ سەربڕاوە و لەگەڵ ئەمەیشدا ئەگەرەکەی شار فەرموو حازرم بە عەقڵی بێسپار. قاسید نامەکەی برد بۆ پاپاسشا، پەترۆس ئەمەی ئەمری کرد حازر بوو سوپا و سوپای هەردوولا بەرامبەر وەستان. پاپاس مەردێکی ناردە ناو مەیدان. ئەو چەند ساڵانەی کە فەرڕوخ لیقا گوم بوو لە فەڕەنگ سوپای هەردوولا و هەر لە شەڕا بوون لە هەردوولا لەشکر کوژرا زۆر پیاوی گەورە و ناموارێ جا با با لە شەڕا بن سپای هەردوولا بێینە سەر باسی ئەمیر و لیقا و سپای ئەرسەلان بەو ئەساسەوە بەو بار و خەزنەی بێ قەیاسەوە و گەیشتە حەد و وڵاتی فەڕەنگ ئەمیر ئەرسەلان دڵی زۆر بوو تەنگ ڕووی کردە شەمسی وەزیری دانا وتی ئەمەوێ کەوا پەترس شا و بە بێ دڵ ئێشان بە حوسن و ڕەزا لێم نیکاح بکا خۆی فەرڕ لیقا و ئەو سەنەدەی زوو لە شای سەندبوو شەمسی وەزیر دای بە ئەرسەلان زوو. فەرمووی وا چاکە تۆ فەرڕولیقا و کاغەز بنووسن بۆ پەترۆس جیا جیا و ئەمیر ئەو ڕەنجەی کە چۆن چون کێشابوو فەرڕولیقای چۆن کە نەجات دابوو بە تەفسیل هەمووی نووسی بۆ سوڵتان نووسی لە جەزای ئەمەدا قوربان ئەمەوێ عەفوم بکە ئێستا باوکی خۆم تا ڕۆژی مەشەر من غولامی تۆم. مەلەکەش هەرچی کە لێی قەومابوو ئەرسلان چلۆن نەجاتی دابوو بە تەفسیل نووسی بۆ باوکی یەکسەر لەگەڵ چەند بارێک دڕ و جەواهێر دایان بە شەمسی وەزیری دانا بردی بۆ فەڕەنگ بۆ لای پەترۆس شا خەبەریان جا نارد بۆ خزمەت سوڵتان کە ڕوخسەت بدا بڕۆنە دیوانێ. عەرزیان کرد شەمس وا تۆ قوربان ئەگەر ئەمرەکەی با بێتە خزمەتتان. ناوی شەمسیان 20 سوڵتان پەشۆکا وتی شەمس کوا چی لێ چی ئەڵێیت کابرا؟ قاپیان و قاپیەوان وتی بەخوا پادشا شەمسی وەزیرە وا لەبەر دەرگا. ئەمری کرد با بێن چوون لە بۆ دیوان سوڵتان وەخت بوو شێت بێ لە خۆشیان. کاغەزەکانی دایە دەستی شا عەرزی کرد وتی ئەی شای جەمجاو. ئەگەر ئەوەڵ جار تۆ ئەبووی ڕازی نە ئەبووی تووشی دەرد و ناساغی. پادشا خەتی فەڕولی قایدی بێهۆش بوو دەرحاڵ کەوتە سەر زەوی. کە هاتەوەش خۆی هەموو وەزیران هاتنەوە جواب وتیان ئەی شای گیان. ئەم ئازاییە کەوا ئەرسەلان کردوویە بە خودا لە دەوری زەمان. لە دەست کەس نایات مەعلومە یەقین ماڵی خۆیەتی شۆخی بێقەرین. جوابی کاغەزی نووسی پەتڕۆشا من بۆ ئەرسەلان و فەڕولیقا کاغەزەکانی برد شەمسی وەزیر. جوابی کاغەزی نووسی پەتڕۆشا بۆ ئەرسەلان و بۆ فەڕولیقا کاغەزی نووسی بردی شەمسی وەزیر دای بە مەلەکە ئەمیری دلێر. زۆر کەیف خۆش بوون ئەمیر و لیقا مەلەکە ڕۆحی بزوود. زۆر زۆر گریا. حرەکەتیان کرد بۆ فەرەنگ دیار کە نزیکی کە نزیکی مابوون لە ئەمیری سالارێ. سەیری کرد ئەوە سوپای بێ سامان لە هەردوو لاوە و چوونە مەیدان. لە هەردوو سوپا سەیریان کردکەوە تۆز و غوبارێ لە دەشت بوو پەیدا. 50 بەیداخ هات لە ڕێگا زوو نیشانەی 50,000 عەسکەر بوو. لە ژێر بەیداخدا ئەمیر ئەرسەلان ڕووی کردا و ڕووی وە دەرکەوت وەک خورشیدی تابان. لیباسی شاهی کردبووە بەری تاجی سوڵتانی نابووە سەرسەری. پەترۆشا زانی کە ئەرسەلان هات تەپڵی شادیان لێدا دەرسەعاد. وەختێک کە چوونا پێشەوە ئەمیر دەرحاڵێ. ئەمری کرد بە شەمسی وەزیر تۆ فەڕولیقا ببە بۆ ناو شار من ئەچمە مەیدانی پاپاسی غەددارێ. دەست بەجێ ئەمیر ڕۆیشتە مەیدان بانگی کرد پاپاس پیسی بێ ئیمانێ. من قاتڵی تۆم کافری بێدین ئێستات کوژم لە مەیدانی قینە. پاپاس ئەمری کرد ئەمیری دەرحاڵ چوو بۆ مەیدانی شای باکەماڵ. بانگی کرد وتی ئەی شێتی گومڕا دۆستایەتی تۆ لەگەڵ پەتڕەشا. چییە پێم بڵێ بێ عەقڵی نەفام هەتا لە مەیدان بتکەم بە نەمام. جوابی دایەوە ئەمیر ئەرسەلان وتی مەعلوم بێ کافری نادان. ناوی لە ناوم لە قەبزی شمشێر نووسراوە خوا ئەجەلی تۆی بەدەست منێناوە. شمشێری کێشا لە ناو قەدیدا بوو بە دوو پارچە کافری گومڕا. دیسان مردێکی تراتە مەیدان ئەویشی زوو کوژ ئەمیر ئەرسەلان. وەختێ ئەمەی دی پاپادشا و خۆی چووە مەیدان نارەتەی کێشا. کەش لە کەشان و باهووی ئەرسەلانی دی هەموو ئەندامی بە جارێ لەرزی. وتی تۆ ناوت چییە؟ پێم بڵێ ئەی جوان جوابی دایەوە ئەمیر ئەرسەلان. وتی بە پاپاز من ئەرسەلانم کوڕی مەلیک شای شاهی تورانم. من قاتلی کوڕی تۆم و شان خۆت حازر بکە ئێستا بێدرەنگ. بە زەبری شمشێر زمەڕەت نیگار لە عەرسەی مەیدان کەم لە تووپار. پاپاز ئەمەی 20 شمشێری کێشا کردی حەواڵەی ئەمیری دانا. ئەرسەلان دەستی برد لە حەوا پێنج پەنجەی شکان شیری دەرێنا. دای لە بان سەری کردی دوو پارە سوپای پاپاز جابوون ئاوارە. لە سوپای فەرەنگ دەنگی ئافەرین هەڵسا و گرتی ڕووی هەموو سەرزەمین. ئەمجا کەوتنە ناو سوپای پاپازشا خەزێنە و خاجیان زوو تاڵان کرا. پەترۆس چوو بە پیر ئەرسەلانەوە بە ئیحتیرامی زۆر بزرگانەوە. ناوچاوی ماچ کرد وتی ڕۆڵە گیان ڕۆحم فیداد بێ ئەمیر ئەرسەلان. ئەرسەلان وتی کەسێ وتی کەس کەسمی وشیار کە لەگەڵ مەلەکە ناردوو من بۆ شار. کە شەمسی وشیار لەگەڵ مەلەکە ناردوو من بۆ ناو شارێ. هەموو ئەهالی بوو بوو ئێستیقباڵ چوون بە پیرێوە شای بڵند ئیقباڵ. جا کە شەمسی وەزیری دانا چووە مەملەکەت ئەو لەگەڵ لیقا. دایکی چوو بە پیر فەڕولیقاوە بردیانە قەسری هۆدەی تەڵاوە.. دەستیان کرد بە مەیلی دەستیان کردە مل یەکتر لە خۆشیان هەتا یەک سەعات بەربوونە گریان. ئەمجا ئەمری کرد حەرەمی پاشا چون لە سەربانی پەردەیان گێڕا. دایکی مەلەکە ڕۆیشتە سەربان سەیری کرد کەوا سەیری کرد کەوا دەرکەوت سوپاوسان لە پێش سوپاوە 400 ئەسپی خاس زینیان نەقش و لە دوڕ و ئەڵماس هاتن ئەمجار 4000 قاتر باریان گەوەر بوو لە دوڕ و زێو و زەر لە ژێر بەیداخدا ئەمجا داوی ئەوان دوای ئەوان دەرکەوت ڕۆژی ڕووی ئەمیر ئەرسەلان. تازەم و لە دوور تازەم و لە لە دەور و لێوی ڕوا لە دەم و لێوی ڕوابوو بە ئاوی حەیات تێر ئاو کرابوو چاوی بە وێنەی کاراسکی خەتا شێخی سەنعالی لە دین لادا دی کە مەلەکە لەگەڵ کەنیزان لە جوانی ئەمیر بوون مات و حەیران. ئەمیر ئەرسەلان لەگەڵ پەترۆس شا و دابەزین ڕوویان کردە بارەگا و شەمسی وەزیری ڕوخسەت دا ئەمیر وتی تۆ بچۆ بۆ ماڵی خۆت وەزیر ماڵ و مناڵت با شاد ببن بە دیداری تۆ خۆش و خەندان بن. شەو بوو شەو چوو لە حەرەم پادشا و ئەمیر پەترۆس شا وتی ئەمیری دلێر توخوا ماجەرای خۆت بکە بەیان چیت بەسەردا لە دەوری زەمان. ئەحواڵی هەموو هەمووی موختەسەر عەرزی سوڵتان کرد دلێری سەروەر. پەترۆس شا وتی ئەمیری دانا وا بەخشیم بە تۆ من فەر و لیقا. ئەرسەلان دەستی سوڵتانی ماچ کرم و تەعزیمی شاهانەی بۆ برد. ئەو شەوە نووسێن بەیانی هەڵسان ئەمری کرد سوڵتانی وەزیران. ئەمری کرد زوو بە وەزیران. دەرگای خەزێنەی کردەوە بەبار پارەیان بەخشی بە گەداوە ژارێ. ئەمیر ئەرسەلان ئەمجا ئەمری دا تاوس و کاوس هاتنە بارەگا. خەڵاتی وەرگرتن کران بە وەزیر دایان نا لە لای سوڵتان و ئەمیر. ئەمروی سوپا و لەعل و شار کەوا هاتبوون لەگەڵ ئەمیری لقا ئەمیر و لقا. بە خەڵاتی چاک بە پادشاهانەوە. خەڵاتی کردن زوو گەڕانەوە. حەو شەو و حەو ڕۆژ شایی بەرپا بوو بە بەزم و عەیش و نۆش کەیف و سەفا بوو. ڕۆژی هەشتەمین مەلایان بانگ کرا مارەی مەلەکە لە ئەمیر بڕا. ژنانی حەرام هەموو گوڵەندام فەڕوڵی قایان جابر بۆ حەمام. وەزیرەکانیش لەگەڵ ئەرسەلان ڕۆیشتنە حەمام بە شادی و خەندان. شەوێ پەترۆس شا شەمسی نامدار مەلەکەیان برد بۆ شای تاجدار. پەترۆس شا وتی ئەمیر ئەرسەلان وا بە تۆم بەخشی مەلەکە قوربان. ئەرسەلان دەستی ماچ کرد بە تەعزیم وتی ئەی سوڵتان دلێری بێبیم. هەتاکو ماوم بەندە فەرمانم غولامی شای فەرەنگستانم. خۆلاسەی کەلام ئەمیری سالار گەیشت بە وەسڵی مەحبوبەی نازدار. سبەینێ ئەمیر ڕۆیشتە دیوان دەست کرا بە بەزم و شایی دیسان. لە پاش چەند وەختێ ئەمیر ئەرسەلان داکی لە خەوی دامات بوو پەرێشان. لیباسی ڕەشی کردبووە بەری وتی وا بۆچی لێم بێخەبەری. سبەینێ هەڵسا ئەمیر ئەرسەلان دەستی کرد بە شین بە زاری و گریان. خەوی گێڕاوە بۆ فەڕوخ لیقا مەلەکە وتی غەمە خۆ ئێستا ڕوخسە دەخوازم لە باوکمەتا بڕۆین بۆ ڕۆم ئیزنمان بدا. فەڕوخ لیقا چوو بۆ خزمەت سوڵتان بۆی گێڕایەوە ئەحواڵی ئەرسەلان. پەترۆس شا وتی بە فەڕوخ لیقا بۆ ئێوە ساتێ من ناسرەومێم ئەمما چونکە ئەرسەلان زۆر بێقەرارە ڕوخسەتی ئەدەم چارم ناچارە. پەترۆس شا لەگەڵ چوو هەڵسا چوو بۆ لای ئەمیر وتی گیانەکەمیش مە بە دڵگیر. ئیزن بە بڕۆن خودا یارتان بێ حەی لای ئەزال ئاگادارتان بێ. کاغەزی نووسی بۆ خواجان ئەحمەد دایان بە قاسید بردی دەرزەمان. لە شاری ڕۆما ڕۆژێ لە ڕۆژان لە بارەگادا دی خواجە نەعمان کەوا پیاوێکی فەڕەنگی زبان چووە ژوورەوە لە پڕ بۆ دیوان. لەناو باخەڵیا نامەی دەرهێنا وتی مژدە بێ نەعمانی دانا. ئەم کە ئەم کاغەزەی شا ئەرسەلانە شاهی جیهانگیر دەوری زەمانە. وەختێ کە قاسید ئەمەی بیست دەرحاڵ بێهۆش بوو نەعمان پڕەقڵ و کەماڵ. کە هاتەوەش خۆی ئەمری کرد سوپا حاضر بوو تەپڵ و کەڕەنا لێدرا. ڕۆیشت بۆ میسر خۆی خواجا نەعمان. مژدەی دا بە دایکی ئەمیر ئەرسەلان. خەبەریشی دا بە خدێ و ئەمجا لەگەڵ دایکی شا گەڕانەوە دوا. بە کەیف و خۆشی بە شادی و خوڕەماتنەوە بۆ ڕۆم بەبێ دەرد و خەم. شەمسی وەزیر لە فەرەنگستان 10,000 نەفەر ئەسکەری داسان، بە دیدەی خاس بە قەتارەوە، بە دەبدەبەی خاس بە قەتارەوە، بە خەزنەی زێڕ و خێر و بارەوە، ڕۆیشتنە تا و گەیشتنە دەریا و گەی، کەشتی حازر بوو باری تێخرا و بە ناو دەریادا ڕۆیشتنە تا و گەینە حدودی ڕۆم جا لە سەحرا و چادریان هەڵدا شەو لە سەحرامان، بەیانی زوو هات خواجە نەعمان، شاد بوون بە دیدار یەکتری ئەمجا ئەمریان کرد دەرحاڵ کۆچی کرد سوپا، کە نزیکی شار بوونەوە ژنان گوڵاو و پڕژێن کران لە سەربان، چووە بارەگا ئەمیری سەروەرێ، تاجی شاهانەی نایەوە سەر سەرێ، بردیانە حەرەم فەڕ و لقای شا بۆ خزمەت دایکی ئەمیری دانا. وەختی ئێوارە کە چۆڵ بوو دیوان، چوو بۆ لای دایکی شاینە و جوان، دەست و پێی ماچ کرد بە دڵێکی خۆش، لە شەوق و زەوقا هەردوو بوون بێهۆش، ئەمری سادر کرد ئەمیر ئەرسەلان، هەموو وەزیران ئەشراف و ئەعیان، خەڵاتی پێ دان لە ئەلبیسە و زەڕ، لە جەواهێر و لە دوڕ و گەوەر، موددەتێکی زۆر پادشاهی کرد، ئەهالی لە بەن زوڵم ڕاهی کرد. چەند ئەولادی بوو لە فەڕ و لیقا، عومری بردە سەر بە کەیف و سەفا، لە ئاقیبەتدا ئەمیر ئەرسەلان یەعنی قاتڵی دێوی ساحران، لە دەستی ئەجەل نەبوو ڕستگار، گیانی تەسلیم کرد بە چار و ناچار، ئاخۆ کە ئێستا پەرچەمی تاتای، دوو دیدەی مەستی نەرگسی شەهلای، بووە بە خاکی کام سەرزەمینێ، بۆ هیچ کەس دنیا تا سەر نامێنێ بوو. لێرەدا تەواو بوو ئەمیر ئەرسەلان، بە خۆشی و شادی بە ئەمری یەزدانێ.